Bismillah, elhamdülillah, esselatu vesselam ala Resulillah, Rabbi şrah sadri ve yessir li emri ve hlul uqdeten min lisani kavli. Allahumma tahhir qulubana min eş-şubuhati veş-şehawat ve a'malana min er-riya. Gehiştîne le dersî 13 ونیا بەس دەرسەکەی کورد بولانە لێک دێن ئەو دەرسەی بکەینە 12 باشە. باب جيشنا بابي حفتامين باب وجوب الإيمان برسالة نبينا محمد صلى الله عليه وسلم إلى جميع الناس. بابی ئەو جارەمانچیە ئیمانمان دەیبەت هەبیتن بەو پەیامی کە پێغەمبەری خوا هیناتی عەلەیهی السلام إلى جميع الناس لە بۆ هەموو مرۆڤایەتیە ونسخ الملل بملته و ئەو دینەی کە پێغەمبەری خوا هیناتی عەلەیهی السلام هەموو دینەکانی کەس لێ کردیا نەسخ کردیتەوە. کەواتە لێرە چما لە ڕوون دەبتەوە؟ لەوما ڕوون دەبتەوە ئیمان لە بۆما لە بۆما تەنها ئیمان بەخوای گەورە بینی نابێ مسلمان. دەبی چش بکەی؟ دەبی ئیمان بە پێغەمبەری خواش بینی عەلەیهی السلام. چونکە ئەگەر بێت و بەس ئەوەی بکەیە مەرج ئەو کاتی کابراکی مەسیحیش داخلی باز نەکرد دەری کاکە ئەمش ئیمانم بەخوا هەیە ئەمش ئیمانم بەخوا هەیە، کەواتە کات دەبی ئەوش مسلمانە. نەخێر لەبەر ئومەتی ما کە هاتیە و مەرجە دەبی کابرا ئیمان بەس بینیتن ئیمان بە پێغەمبەری خۆشمان بینیتن عەلەیهی السلام. لێ پێغەمبەری خوا دەفەرموێ هیچ یەهودیەک و نەسرانیەک نییە لا یسمع بی گوێ لە ناوی من نەبیتن گوێ لە ناوی من بوو بیتن ئیمانیشی بە من نەینی ئیلا ئەدخەلە الله النار ئیلا خوای گەورە هات ناو جەهەنەمی. چونکە مەرجی قبوڵبوونی ئیمان چییە؟ دەبی بڕوا پێغەمبەری خواش بینی عەلەیهی السلام. خاتن عاتن شەرع حسابی مراعاتی ئەو بابەتش کردیە لۆ جزیەی دانا لەبەر جزیەی دانا جزیە ئێستا بداياتی کە ئیسلام هات کە پێغەمبەر خوا دەفەرمێ أمرت أن أقاتل الناس حتى يشهدوا أن لا إله إلا الله. ئەمن پێکرا شاهد هەتاکو شاهدێنن چ بکەمێ؟ بیان کوژم. لۆ خوای گەورە بە پێغەمبەری فەرموو لە قوڕەیشی قبول نەکرد کەوا جزیەی بدا، بەڵکو چی لێ قبول کرد؟ یان ئیسلام یان کوشتن. بەڵام لەبەرەوەی یەهودی و نەسرانیەکان چیان هەبووە؟ کتابیان و پێغەمبەرێکیان هەبووە. لۆی خوای گەورە چی لێ کرد؟ لە بۆیان تەساهولی تێدا کرد، گوت کاکە مشتەنی ئەنگۆ ئەگەر ئیمانش نێ بەڵام دەبێت چ بنێ؟ دەبێت جزیەی بدەن، جزیەی زەلیلی بدەن. عن يد وهم صاغرون خوای گەورە دەفەرموێ دەبێت جزیەی بە ملشۆڕی بدەن و بی هەتاکو چی دێت دێنە ناو ئیسلام. لۆی خوای گەورە مراعاتی ئەو بابەتەی کرد لەبەر کابرا کاکە من ئیمانم پێغەمبەری خۆم هەیە، یعنی سەر جوولەکە دەبێت پێغەمبەری خۆم هەیە، ئەگەرچی پێغەمبەرەکەی تازە دینەکەی نەسخ بوویتەوە، بەڵام کابرا مهمە درگاکە حجەی لە خۆم وە یان نا. یان درگاکە یان نەسرانیەکە درگاکە بڕوام بە عیسا هەیە پێغەمبەری منە، ئەمن لەسەر دینی و دەڕۆم نییە پێغەمبەرە، ئارۆلا پێغەمبەرە. بەس کاکە دری کاکە لێ ڕوون دەکا، کابرا دری کاکە من ئەم قەناعەتی پێ نام، قەناعەتم پێغەمبەری خۆم هەیە، مشتێنێ کاکە لە دەوڵەتی ئیسلامی لۆ تێ دزێ بدەی، ئەگەر نا دەکوژێ. بەڵام لۆ غەیری وەی، لۆ غەیری وەی قبول نەکرا ئیلا یان شەهادە یان کوشتن. کوشتن هەرچەندە ناو علەمان خلاف تێدا هەیە ئایا ئەو جزیەیە تەنها شمولی یەهودی و نەسرانی دەکاتن یاخود شمولی غەیریش دەکاتن. تەبعەن جمهور لەگەر ئەوەیدا دێ تەنها شمولی یەهودی و نەسرانی دەکاتن لەگەر مەجوسەکانیش کە ئیمامی عومەر سن و بهم سنة أهل الكتاب کە گوتی پێغەمبەر فەرمی حسابی چیان لەو بکەن؟ حسابی ئەهلی کتابیش لەبۆ مەجوسەکان بکەن لەبۆ ئەو غەیری ئەو سێ. بەڵام حەنەفیەکان والله أعلم ئەوان درێن لەبۆ هەموو کەسی شمول دەکەن. لەوێ دەبات ناو علەمان خلافێ ئایا هەموو کەس شمول جزیە دەکا یاخود شمول ناکاتن. بەڵام لە ئێستادا مەسەن دەوڵەتێکی ئەومان نییە برێ وڵی کاکە و خەلافەت ئیسلامی ڕاگەیاندیە و دژەی لە خەڵکی وەردەگرتن. بەڵام لۆ سەردەمی خۆی ئەو بابەتە ناو علەمان قسە سکرا. جا کەواتە یان سما لەوە دەبتەوە ئیمان هەبوون بە پێغەمبەری خوای عەلەیهی السلام مەرجی قبوڵبوونی ئیمانە. حديث أبو هريرة من هي حديث نوت سيمين. حديث أبو هريرة قال قال النبي صلى الله عليه وسلم ما من الأنبياء نبي ما من الأنبياء نبي. پێغەمبەر هیچ پێغەمبەرێک نەبووە إلا أعطي من الآيات پێی درا، أعطي يعني درایتێ، چی درایتێ؟ من الآيات يعني چی آيات؟ يعني معجزة. آيات يعني معجزة. ما مثله آمن عليه البشر. پێغەمبەری خۆی دەفەرموێ هیچ پێغەمبەرێک نییە إلا معجزەشی درایتێ کەوا چییە؟ کەوا ئیمانی پێبینن. چونکە تو برێ نەرێ کابرایەک بێ ئیدعاکی ئەوها گەورە بکا برێ ئەمن لای خوای گەورە هاتیمە، پێویست بە چییە؟ پێویستی بە شتەشی گەورە هەیە لەوێ قەناعەتی پێ بکاتن. چونکە تۆزە قورسە، یعنی بابەتەکە ڕەبتکردنی ئینسان لەگە ئاسمان یعنی شتە کە عەقڵ پێی تەقەبول ناکرێ بە ئاسانی. دەکرێ بێ لە خەوی و دەکرێ بەس بێت ڕاستە خۆ وەحیم لێتە خوارێ و دەرێتن ئەتو پێغەمبەری منی و دەبی بەگوێ بکە، تۆزە قورسە. لۆیە خوای گەورە لە بۆ هەموو پێغەمبەر چی دایێ؟ معجزەکی دایێ و بچیە پێی باوەڕکاتە. معجزە چی معجزە؟ عاتە معجزە خەواریقە، یعنی شتەکە یعنی عەقڵ پێ قبوڵ ناکرێ بە ئاسانی. بەڵام لە بۆ پێغەمبەرەکەی خوای گەورە دەکات ئەوە لۆی ئەوە نیشانەی پێغەمبەرایەتی تووە، بڕۆ ناو خەڵکی تەحەدای پێ بکە. وەکو خوای گەورە کە گوتیە موسا عەلەیهی السلام مثلا ئەو بابەتی معجزەکەی مثلا مارەکەی. دارەکەی عسایەکەی دەبوو چ؟ دەبوو ماری حەقیقی. ئەوی مار بوو هەستە ئەو کانەکە چ بوو؟ ئەیوان مار نەبوو بەڵام ئی موسا ئیسلامی چیە؟ مارێکی حەقیقی بوو یان دەبوو مارێکی حەقی ئەژدیهاج حەقیقی ئەوەی دەکرد. لێ لەو ئەو عیبارەی کە پێغەمبەر فەرمێتن ما مثله آمن عليه البشر علماء دەرێن معنای چی لیانە؟ چونکە پێغەمبەری خوا دەفەرمێت چ؟ وإنما تەماشاکە وإنما كان الذي أوتيت وحيا درێ ئەوەی لۆ من هاتیە چیە؟ پێغەمبەر فەرمێ وحيا أوحاه الله إلي کە خوای گەورە لۆ من ڕەوان کردیە فأرجو أن أكون أكثرهم تابعا يوم القيامة وهیوام وایە پێغەمبەر فەرمێ لە قیامەتی ئەمن لە هەموو پێغەمبەرەکانی کە زیاتر چم هەبیتن؟ شوێنکەوتوم هەبیتن. لێرانە علەما دەفەرمێن کە پێغەمبەر فەرمی ئیمن وەحیە ئا یوکان کە وەحی نەبووە یوکان شەر وەحی بووە خۆ هەر ئەوان لۆ هاتیە پەیامیان لۆ هاتیە وەیان نا. بەڵام علەما دەفەرمێن لێرانە مەوزوعەک دێتە گۆڕێ ئایا لۆ پێغەمبەری خوای زۆرترین تابعی هەیە؟ لەبەر چی زۆرترین تابعی هەیە؟ طبعا یەکەم شت لەبەر پێغەمبەری خوا لە بۆ چیە؟ جەمیعی ناسە لە بۆ هەموو خەڵکیە ونیا بەڵام پێغەمبەرەکان کە چیە لە بۆ هەموو خەڵکی نەبووینە جارو لە تایفە و لە قەومە چاتینە ونیا تو برێنەری ئومەتەشی هەموو زۆر بیتن ونیا ئەو ئەو ئێستا پێغەمبەری خۆ 1400 سال هاتێ یعنی ئەتوەرە ئەو هەم ملیار ملیار نەفەر تێپەڕ هەموو چیە هەمووی دەبتە تابعی پێغەمبەری خوا علیه السلام چونکە ئاخری پێغەمبەر پاش پێغەمبەری کە ناتن واروەها لێرەش کە پێغەمبەر دەفەرمێتن بابەتی معجزە دێتە گۆڕێ علەما دەفەرموون لۆ پێغەمبەری خوای تابعی زۆرتر لەبەر معجزەی پێغەمبەری چی پێغەمبەرەکان نەبووە. دەرێ هەر پێغەمبەرێک هاتیە پێشەوی معجزەی هەبووە کەوە چیە تەحەدای پێ کردیە بەڵام بە پێی سەردەمەکەی بەڵام ئەو معجزە ئەم تەحەدای پێ دەکەم کەس لۆی نەهاتی ئەویش تەحەدای چیە؟ تەحەدای قورئانە. قورئان خودی خۆی چیە؟ معجزەی گەورەی پێغەمبەر خوای چ بوو؟ معجزەی پێغەمبەر خوای گەورە قورئان بووە. بەڵام معجزەی گەورەی موسی عەلەیهی السلام تەورات نەبووە. معجزەی گەورەی عیسای عەلەیهی السلام چیە؟ تەورات نەبووە. ئەوانە هەموو ئینجیل نەبووە. ئێوانە کتابەکان نەبوونە. کتابەکە لۆ چ هاتیە؟ وەکو بەرنامەی لۆ هاتیە، وەکو بەرنامەی ئیسە بکەن. بەڵام برێ معجزە بیتن نا، خوای گەورە معجزە بۆ ئەوەی نەکردیە. موسی عەلەیهی السلام بە چ معجزەی پێ کرد؟ بەو دار عەسایەکە و بەو دەستەکەی و مەسەلەن بۆ هەموو معجزەکە پێی پیشاندا ونیا؟ ئی ئا ئی عیسا عەلەیهی السلام بە هەمان شێوە ونیا؟ خوای گەورە بە ئەمر زیندە کردەوە، ئەوەی چادە کردەوە ونیا؟ ئا یعنی خوای گەورە بەو شتانە تەحەدای پێ کرد، گوت تەحەدای ئەو قومانە پێ بکەن. بەڵام ئی پێغەمبەری خۆمان بەس تەحەدای پێ کردن بۆ قورئانێ. فەرمووی چیە؟ فەرمووی پێیان برێ ئەی محەممەد، پێیان برێ ئەگەر دەتوانن سوورەتەک دە سوورەت هەمووی هەموو ئاەتەکەت ئاخر یەک سوورەتیان یەک سوورەتی ناتوان چیە یەک سوورەتیش بینن. خوای گەورە کولا ئەو کەی باز دەکات. لێ دەفەرموو چیە؟ پێغەمبەر فەرمی ئی من جیاواز لەگە ئیوان ئەوەکانی کە معجزە تەحەدایان پێ کردیە ئەمن خودی قورئانەکەم چیە؟ تەحەدای پێ کردیە. ئەوە یەکەم. یاخود علەما دەفەرموون لێنە کە پێغەمبەر فەرمی معجزەی من فەرقی لەگە معجزەی پێغەمبەرەکان مەبەستی پێ لەوەیە دەفەرمی ئەوەی ئەمن هینایتم لا يتطرق إليه التخيل يعني ناس بابی خیالاتی بە پێچەوانەی چیە؟ بە پێچەوانەی معجزەکان. معجزە دەکرێت کورە وەڵڵاهی ئەوە شتێکی خیال یان شتێکی گریمانی یان شتێکی مەسەن خورافیاتە دەیان پرسیار لەسەر شتی دروست دەبیتن بەڵام ئەو پرسیارانە ڕووبەڕووی چیە؟ ئەو قورئان ناکرێتەوە. ناتوانێت ئی بێ ئینکاری کوردی وەڵا سحرەوە ناتوانێت بێ ئەو بەکت خۆ لە پێش چاوە قورئانم ڕۆ بخینەوە بەڵام ئی موسی عەلەیهی السلام دەکرێت چی بیتێ؟ دەکرێت بێ کاکە وەڵا سحرە. ئی عیسا عەلەیهی السلام هەروەتر ئی پێغەمبەرەکان هەرێکە چیە؟ چش لۆ هاتیە دەکرێتن احتیمالش تێدا بیتن بەڵام احتیمال لە بۆ چیە؟ لە بۆ قورئانی دروست نابی لۆ بابەتی بێ وەڵا سحرە هاتیە قورئان خوا دەفەرمێ ئەو کەلیمات کەلیمات عەرەبی پێش نظام ئەگەر تاوی چۆ قورئانە بینن لێ دەفەرموون چیە؟ لەبەر ئەو شتەی معجزەی من جیاوازە. یاخود دەفەرموون لێ من هەما زیاتر پێم فەرمێتن معجزەی پێغەمبەرەکانی کە یەنقەریف نامینێتن بە نەمانی پێغەمبەرەکە عەلەیهی السلام بەڵام معجزەی پێغەمبەری خۆمان هەتا ئێستاش لەگەدای پێغەمبەری خۆی 1400 سال وفاتی کردیە معجزەکەی چیە؟ هەتا ئێستاش باقیە. بەڵام معجزەی موسی عەلەیهی السلامی چیە؟ لەگەر نەمانی موسی عەلەیهی السلام چیە؟ معجزەکە کۆتایی پێهات. لێ علەما دەفەرمون پێغەمبەری خوا عەلەیهی السلام لەبەر ئەو نوقتانە دەفەرمێ ئەمن ڕەجام وایە چیە؟ زۆرترین تابعم هەبیتن لە ڕۆژی قیامەتی و بالفعلیش پێغەمبەری خوا عەلەیهی السلام زۆرترین شوێنکەوتووی هەیە لە قیامەتی. واللهی هەموو جار شەزێم یعنی گەورەترین نعمەت کە خوای گەورە لەگەمەی کردیە ئەمە ئومەتی پێغەمبەری خوای عەلەیهی السلام چونکە لە قیامەتی بەس ئومەت بوونی پێغەمبەری خوای عەلەیهی السلام زۆر فەزڵ زیاتر لە قومەکان کە بەس ئەوەندە بەس ئەتبینە کە ئومەت هەردوو هەم مسلمان ئەم هەم مسلمان مەسەلەن خوای گەورە قبوڵمان کە پێغەمبەر موساش یا پێغەمبەر عیسا یا پێغەمبەر سلێمانیش ئەوانش هەموو مسلمان بووینە ئەوان بژێ دەستەکەیان بەڵام لە قیامەتی فەرقی هەیە کە درێ شوێنکەوتووی پێغەمبەر محەممەدی لەگەڵ شوێنکەوتووی داود پێغەمبەر یان سلێمان پێغەمبەر عیسا. یعنی ئەو هەندە کیفایەتە کە ئینسان شانازی بە خۆی بکا کە شوێنکەوتووی پێغەمبەری خوای بێ عەلەیهی السلام. سەرای ئەو هەموو خەمەی کە پێغەمبەری خوا لەو ئومەتەی خواردیە و کە چەند پاڕایتەوە فەضلەکان زۆرە پێویست ناکا هەموو شتەکان لێرە باس بکەین. کاکە واز شڵە ونیا ئاها ئەوە حەدیث نۆ سێم حەدیث نۆ چارم کاکە حەدیثی ئەبی موسامان هەیە دەفەرمێتن قال قال رسول الله صلى الله عليه وسلم ثلاثة لهم أجران. پێغەمبەری خوای دەفەرمێتن دوو سێ نەفەر هەنا چەند ئەجریان هەیە؟ دوو ئەجریان هەیە. دەبە دووشیان کردیا. رجل من أهل الكتاب آمن بنبيه وآمن بمحمد عليه السلام. لە قیامەتێ کە هەندێک کەسەنە دوو ئەجری هەیە. چونکە لۆ ئیمانی بە دوو پێغەمبەری هەبوو عەلەیهی السلام. پێغەمبەرەکەی سەردەمی خۆی کە پاشێ پێغەمبەری ئەوەش هاتیە کارو پرای بە پێغەمبەر عیسا هەبووە ونیا نەسرانی بووە. کە پاشێ پێغەمبەری خوا هاتی عەلەیهی السلام ئیمان بە چی هیناجارە بە پێغەمبەری خوا هەیە. دەفەرمێ لە قیامەتی ئەو کابرایە دوو ئەجری هەیە چونکە دوو فعلی جیاوازی کردیە. و هەروە دەفەرمێ والعبد المملوك ئەو عەبدەی کەوا ژێردەستی خەڵکیە إذا أدى حق الله وحق مواليه. و کەسش کەشمان هەیە دوو ئەجری هەیە. یەکیان کابرایەکی کۆیلەیە یەکەم جار حەقی گەورەکەی خۆی کە لەسەری واجبات جێبەجێ دەکاتن بە هەمان شێوەش حەقی چیش داتن؟ حەقی خوای گەورەش داتن. لێک کاتی دوو حەقی جێبەجێ دەکات لە قیامەتێ ئەوەش چییە؟ ئەجری زۆر گەورەیە. پێغەمبەر فەرمی دوو ئەجری لۆ هەیە. چونکە ینی گوێڕایەلیکردنی سەیدەکەی واجب بووە لۆت نەبوو مخالفەی سەیدەکە کۆیلێ و ئەو سەیدەی لۆیە هەردوو حەقی جێبەجێ کرد یعنی حەقی گەورەکەی دا و حەقی خوای گەورەشی دا بە هەمان شێوە. ورجل كان عنده أمة فأدبها فأحسن تأديبها. واروا پێغەمبەر فەرمی کەسش کەش هەیە ئەمەکی هەیە ئەمە یعنی جاریە کۆیلەکی جاریە کچی هەیە فأدبها پەروەردەی دەکا فأحسن تأديبها بە جوانتری شێوە تأدیبی دەکاتن وعلمها فأحسن تعليمها ثم أعتقها فتزوجها. پاشان ئەو کابرایە ئەو کۆیلەی ئازاد دەکاتن پاشان زەواج لەگەر دەکاتن. یعنی چونکە شەرەفەکی زۆر گەورەی لۆ ئەو کچەی کە کۆیلەیە سەیدەکەی چییە؟ بیخوازی وەکو چ؟ چونکە زەواج فەرقی لە کۆیلایەتی کابرا برێ ژنی ئەو کابرا فەرق لەوەی کۆیلەی ئەو کابرایە. ڕێزی جێزا گەورە نییە. لۆی پێغەمبەر ئەو کەسە لە قیامەتێ دوو ئەجری هەیە. یەکیان کە ئەجری کە ئەو کۆیلەی پەروەردە کردیە ئەجری دوێم زەبە خوای گەورە کە چی کردیە؟ کە ئازادی کردیە و دوایش چی کردیە؟ دوایش زەواج لێ کردیە کلیتیە خێزانی خۆی فەلەه ئەجران. ئەو بابەتە هەمووی جواب چییە؟ بابەتی ئەوەیە کە ئینسان حەقەکان ئیهمال نەکات هەر شتە و بحەقەوە. ئینە لکل ئەو حەدیسەمان هەیە لكل ذي حق حقا. یعنی شەرع ئەوڕۆ مشکلەکە ئەوەیە کابرا شتەشی دەست پێوە دەگریتن ئەو شتە عەقلی نەگریتن لەو لا زوڵمە شکە دەکاتن. یعنی شەرع ئەو شتانی کە لەس حەقی ئینسانی دانایە پێغەمبەر فەرمی هەموو شتێک حەق خۆی هەیە. مار و منداڵ حەق لەسەر تێیە جەستەی خۆی حەقی لەسەر تو هەیە دین حەقی لەسەر تێیە پێغەمبەر خۆی حەقی لەسەر تێیە. ئەوانە هەمووی لە قیامەتی داوای حەقت دەکاتن. ئەمە کردن حەقە لەبەرەوەی لە قیامەتی پرسیاری دەکرێت لەسەر بابەتێک. ئێستا تو ئەو مار و مندارە لە قیامەتی پرسیاری دەکرێت دەربارەی ئەوەی لە قیامەتی ئەو قورئانی کە ئیهمال کرد پرسیاری دەکات لە قیامەتی. اتخذوا هذا القرآن مهجورا. لە قیامەتی خوای گەورە فرشکاری دەکات. دەڵێ خوایە ئەمنی ئیهمال کردم سا دەسڕام نەدەخیندەوە هەتا من نەیزانم ئەم چم تێدایە کاکە. ئەخۆ پرسیاری قیامەتێ لە قیامەتی پێغەمبەری خوای عەسەم شکایەتی دەکات. ئەوە هەمووی حەق و حقوقاتە. کەچی کابرا ئەو ڕۆ مەسەلەن بێ پارەیە دەچ لە نوێژ ئیهمال دەکات. نوێژ چه علاقەی بە پارەی کاکە؟ لە خێزانی تووڕەوە جوون کفری دەکات. باشە و چه علاقەی بێ کاکە؟ ئەو حەقی خوای گەورە و حەقی ژن کاکە لە خۆ بگەر گەڕ لە ژنی خۆی بەس چه علاقەی بە کفریانە بێ کاکە؟ لۆی خوای گەورە باسی هەندێک کەس دەکات ومن الناس من يعبد الله على حرف. خوای گەورە فەرمی هەندێک کەس هەنا عیبادەتی خوای دەکەن لەسەر چ؟ حرف. حرف عین لێوار. إن أصابه خيرا اطمأن. ئەگەر بەدری بێتن معاملەی قازانج دەکاتن سارێکی جوانی هەیە و خانێکی خۆشی هەیە و پارە دەڕژێتن دەرێ کورە وەڵا دینگە لە خۆشە بە قورئان و خەڵکو تانی داری نەکاتن کورە وەڵا ئەو خەڵکە بە قورئان بێدینداری کو دەحەوێتەوە. وإن أصابه الشر خوا گەر فەرمی ئەرێ گەر تووشی مصیبەتەکی بیتن لە معاملەی زەرد دەکەن وەڵا نوێژی ناکەم ئەوە چییە وەڵای لەوەتی هەیە دەرێ لەوەتی نوێژی دەکەم هەست دەکەم لۆم نایەتن هەست دەکەم زەرەر دەکەم هەست دەکەم معاملەم ئەو کرد لەوەتی نوێژی دەکەم. تۆ شت بەس تەسەور کە. خوا فەرمی إن أصابه شرا انقلب على وجهه. خوا دەگەر فەرمی ڕاست هەر دەگەڕێتەوە زەوقی نامێ دەرێ چییە وەڵا دینداری ناکەم. کابرا هەیە دینداری دەکات بە مەسلحەت. خوا گەر فەرمی خسر الدنيا والآخرة. خوا فەرمی دنیا قیامەتی دۆڕاندیە. ذلك هو الخسران الخالف. ئەوە لە قیامەتی خسارەتی ئاخر خەسارەتمەندی ئاشکرا و ڕوونە. لێ قەزمان لێ لە چی؟ یعنی ئینسان حەقەکان ئیهمال نەکاتن. پێغەمبەر إن لكل ذي حق حقا. لە هیچ شتێکی ئینسان حتی یعنی ئێستا. پێغەمبەری خوای کە باسی مشکلێکە مشکلێ سەر دوو کەس مشلە مشلێکیان کردی کاکە دوو خۆ لە کابرایش دا بە سەیارەی کورە منداری تو سەری منداری وی شکاندیە وەرحاسە شتەکە لە تەرەفی تو ڕوویدا کابرا تووڕە بووە قسەی دەکا ئەتو نابی جوابی دێوە پێغەمبەر خدا فەرمی إن لصاحب الحق مقالة. پێغەمبەر صاحب حق خود قسەی بکە صاحب حق. کابرا تووڕەیە ئەتو خۆت لە کابرایدا کابرا هاتە خوار دوو جونی دا نابی جونی بە کابرای دێ نا کابرا صاحب حق حق. نا وەڵا لێ قبول ناکەم چاوی دەدەنم کو قسەی دەکاتن. کابرا قسەی دەکات پێغەمبەر صاحب حق دەبی قسەی بکە صاحب حق. کابرا هاتە کردن پێغەمبەری قەرداری بوو دەستی بە ئەوەی کرد گارە گاری کرد کابرا گوتی پێغەمبەر کوردی پێغەمبەر إن لصاحب الحق مقال. کابرا قەرداری قەرداری کابرای نی دەبە کابرا دوو قسان بکاتن بەتەمای چی؟ یعنی قسە کابرا قسەش بکاتن پار لە کابرای خواردیە و غەدر لێ کردە زوڵم لێ کردە کابرا نەتا قسەش بکاتن ئی باشە خە معنی هەیە کاکە ئەو شتە. یعنی تەماشا کە یعنی شەرع مراعاتی چی کردیە؟ هەموو بابەتش کردیە. ئەو شتانی کە پێویستە کابرا قسەی بکات قسەی بکات کابرا. حەق خۆیتی کابرا. مندار چوو سەری منداری شکاندیە ئەرێ وەڵا بێ دوو دوو جنان دوو قسانش دەکا برێ وەڵڵای کاکە هەرچی برێ حەق خۆتە. والله خەتای مندارم نا چ درم ئەم لە خزمەت دام. نا ئەنگۆ هانە برێ وەڵڵا کاکە داوا دەبم دەکەم. دوو جار سێ جار پێنج بەس کابرا هەر خۆی بتاکە مۆزعش کەی بەڵام معقول نییە کابرا جارێکم بە قورئان لێ قبول ناکەم. کابرا خۆ لە کابرا دا هاتە خوا دوو زنجدا ڕاست کابرا چوو پڕی دایتی باش کاکە ئەتووا خۆ لە کابرا دا. یعنی مەزمان مەزمان لێ دەچێ یعنی بابەتەکە دەچێ بابەتەکە حەق و حقوقە لە قیامەتی ئەو کەسانی کە حەقی بابەتەکان تێکەلاو ناکەن کابرا کۆیلەیە بەرەدا کۆیلە بی چیشم لە نوێژێ وەڵا نوێژی ناکەم ها کابرا پێغەمبەر لە قیامەتی چێ ئەو کەسە ئەزی گەورە چکە لۆ هەم حەقی گەورەکەی دا هەم حەقی خوای گەورەشی دا. کاکە شەڵال واضح نیە شەڵا بابی پاشەکە باب نزول عيسى ابن مريم حاكما بشريعة نبينا محمد صلى الله عليه وسلم. بابی ئەو جارەمان چیە؟ ئەو کاتێ عیسا علیه دادەبەزیتن حاكما بشريعة نبينا. بەڵام سە کاتێ عیسا علیه السلام شریعەتش کە نوێ ناینی بەڵکو سە کاتێن بە شریعەتی پێغەمبەری خۆمان دەکاتن. چونکە لۆ ئەمە ئاخر میلەتی لە پاش خاتم النبیین چییە؟ پێغەمبەری خۆمان علیه السلام. عیسا علیه السلام کە جاش کە دادەبەزیتن وەکو معجزە دادەبەزی نەک وەکو پێغەمبەرێک شریعەتش نوێ بینیتن. لۆی ئاگامان لەو نقطە چونکە ئێستا دێتە پێشمان لۆ چونکە عیسا علیه السلام مۆزوعشی نوێ شریعەشی نوێ نسخەشی نوێ لە شەرعی دادەنێت. ئەجا ئایا نسخە یاخود ئیشکردنە بە ئیشکردنە بە ئەوەی تەماشاکە. حديث أبو هريرة رضي الله عنه يقول قال رسول الله صلى الله عليه وسلم والذي نفسي بيده. پێغەمبەر فرێ سوێن بەو کەسەی جانی بەدەستە ليوشكن يوشك يعني نزيكة نزيكة أن ينزل فيكم ابن مريم. نزيكة عيسى كري مريم بيت خواري ينزل. كواتا چيا؟ يك لو بابتاني كوا كوا خواي قولا لعلوها مثلا ردي أشاعري في دريتوا ينزل. ينزل؟ دابز. دابز شنو دريا؟ للسرية. كخواي قولا فرميتن لا آتك خواي قولا فرميتن لا يخو بل رفعه برفع الله إليه. يعني آه لا خمان برز كلا. كوات خواي قولا شنو دريا؟ خواي قولا لا برزايا كان. هرچندا أشاعرة ردي بابت إجداد وأشاعرة شلو موضوعي بلجي خوي بيها. چونکە يعني مەبەستمان لێرە چییە؟ يعني تۆزە خیندەوار بن، يعني کە قسەی دەکەن دەربارەی بابەتەکان، وەرە ئیلا ئەو ڕەئیە هەیە. بل رفع الله إليه. ئێستا ئەو ئاەتە ڕوونە کە خوا لە خۆمان بەرز کردەوە. وایە لە شەوی ئیسراء و میعراجی دەرێ عیسا عەلەیهی السلام چێ دەرێ دیت؟ لە ئاسمانی دووەم دیتم. يعني کەواتە بە قسەی توی دەبی خوا چێ دەبیتن؟ لە ئاسمانی دووەم بیت. کەواتە ئەو دەلیلە نابتە دەلیلەشی بۆ مطلقی برێ وەڵاهی خوای گەورە، چونکە ئەو چکەوان ئەوەی دەکەنە بەڵگە دەرێن خوای گەورە فەرمی لەلای خۆم بەرز کردەوە. ئەگەر خوای گەورە لە ئاسمان نەبیتن خوای گەورە کو لەلای یعنی لەلای خۆی بەرز دەکاتەوە نییە؟ کەچی لە حەدیثی پێغەمبەر فەرمیتن کە عیسا عەلەیهی السلام لە ئاسمانی دووەم بوو. یعنی مەبەستمان لێرە چییە؟ یعنی کابرا کە دێ قسەشی دەکاتن بەڵگەی خۆی پێ لۆ قسەکەی خۆی، بەڵام غەڵەتە ڕاستە ئەو مەوزوعەش کێیە؟ بەڵام یعنی ئینسان یەک ڕەئی دیتیە فران ئەو هایە فران ئەو هایە، نا هیچیان پێ نییە. بابە هیچیان پێ نییە چونکە تویش ئاگا لە هیچ نییە. کاکە فەرقی هەیە. عدم العلم بشيء ليس علما بالعدم. ئاگا لە مەوزوعان نییە معنی ئەنێ مەوزوعەکە وجودی نییە، ئەتوو ئاگا لێ نییە. ئەوە ئینسان دەبی دائما اعتراف بۆ شتێک بکات. دەیان مەسئلەی من ئاگام لێ نییە. کابرا کە دێ مەسئلە وەرژێنی دەبی پێزم کاکە دەلیلتان چییە، بەڵگەتان چییە؟ کە لە بەعدە خۆ برێتن. بابە دەلێ خۆ برێ لە ناو مەدرسێ دەخواتن، ناو ئەوەی دەخوا، کە بۆ بابەتی علمی دەبی کاکە چ بڕۆ دری کاکە نازێ قسان پێدا ئێستا. مەوزوعەکە علمە، دینە. خۆ هەرچەندە ئەو بابەتی خوای گەورە کە لە بەرزایەکانە بە مطلقی ثابت بوو لە شەرعی. ابن القيم رحمه الله دەفەرمێ بە هەزار بەڵگەی دەسەلمێنم، نەک بەڵگەی دوور، بەڵام ئەو بەڵگەی عیسا عەلەیهی السلامی نابتە بەڵگەش یەکلاکەرەوە هەتا تو بیکێ چ؟ بیکەی حوججە لەوەی خوای گەورە لە بەرزایەکانە هەرچەندە ئەمە ئیمانە بۆ یەک خوای گەورتیا لە سەروی عەرشە چونکە نەک بەڵگە بەڵگە بە دەیان و سەدان بەڵگەمان لەو بابەتەی هەیە یعنی یەک و دوومانی هەتا بێ بەس بەوەی ئۆکەی بەڵام دەرم ئەو بەڵگەیە نابتە بەڵگەشێک لاکەرەوە لۆ چونکە تێکجی دەبیتن لەگەر ئەو حەدیسەی سەبیتن یعنی تعارض ڕوو داتن پێت حل ناکرێ بە ئاسانی ناتوانین چی لێ بکەین یعنی خوای گەورە پێغەمبەر فەرمی ئاسمان لە ئاسمان دوم عیسی علیه السلام بی کەواتە خوای گەورە دەفەرمێتن معنی ئەوە نیە لەولا خۆی بەرز کردەوە لە ئاسمانی ئەو کردی خوای عیسی علیه السلام بەڵام معنی ئەوە نیە خوای گەورە بخۆی لە ئاسمان چونکە ئەو ئەو خودی ئەو بەڵگەی نابتە بەڵگە مەبەستمان لێرە چیە یعنی ئینسان تۆزەک لە بابەتەکان تۆزەک چیە کە قسەی دەکات تۆزەک وردتر لە بابەتەکە قسە بکات نەک یعنی یەکسەر دەست بە جووندان و تەکفیر و تەبدیع و تەفسیق ئەو شتانە ئیشی کەسی جاهیلە یعنی کابرا گە علمی هەبی دائما لۆ ابن قیم دەفەرمێتن الجرأة على الفتيا من قلة العلم یعنی ئەوڕۆ پێلێنان فران کافرە فاس علامەتی چی ابن قیم دەفەرمێ علامەتی کەمی علمی پێ یعنی پێ شارزایە پێی وایە ئەو دۆکەیە لۆ قسەکەی دەکات تا خلاص بابەتەکان زۆر لەوەی قوڵتر ینی هەرچەند ئیسلام بس ناو دینی تەمەشا دەکاتێت دەرگا یەکجار یەکجار زۆرە ئە کەواتە ينزل فيكم ابن مريم عیسی علیه السلام دادەبەزیتن حکما مقسطا وەکو حاکمەکی عادل. فيكسر الصليب چ دەکات یەکەم جار عیسی ئیسلام ئەو سەلیبەی دەشکێنیتن ئەو سەلیبکەوە پێیان وایە و شانازیە بە عیسای دەکەن و ئیلە ئاخریه و علامە دینداری خۆیتیان و ئەو بابەتانە چ دەکات عیسی ئیسلام یەکەم چ دەکاتن ئەوەی ئەوە دەکاتن ويق ويقتل الخنزير وەس دەکاتێ و بەرازیش دەکوژیتن ويضع الجزية و جزیەی نالیتن یاخود دادەنێتن. طبعا جزیە بەخۆی چیە؟ جزیە بەخۆی ئێستا مەوجودە و نیە لە شەریعەتی ئیسلام جزیە خوای گەورە سابتی کردیە. لێرە لە وشەی ويضع الجزية علەما قسەی لەسەر ئەو بابەتەی دەکەن. ابن حجر رحمەتی خوای لێ بیتن دەفەرمێ درێ لەو سەردەمی کە عیسا دێتە خوارێ درێ إن الدين يصير واحدا دین دەبتە چەند دین؟ یەک دین بەس دینی چێ؟ دینی پێغەمبەری محمدی علیه السلام باشە فلا يبقى أحد من أهل الدنيا يؤدي الجزية دەفەرمێ هیچ کەسێک نامینێتن جزیەی لەسەر زەوی بدات. کەواتە ئیبن حەزەر پێی وایە چییە جزیە نامینێتن بەڵکو عیسا علیه السلام دێ ئەو جزیەی هەر دەگریتن تەواو درێ ئەچی خۆت درێ مەسیحی خۆ دێ پاڵە من دوورە لە پێشە یان ئیمان دەری محەممەد یان چیە دەتکوژم جزیەک شتێک نابێ ناوی جزیە و ڕەئیشیە ڕەئی ابن حەجەری لە مەسئەلەکەی بەڵام قاضي عياض كشرح صحيح مسلم دكاتن لين دفرمي يحتمل أن يكون المراد بوضع الجزية وتقريرها على الكفار. درێ احتیمال هەیە عیسا علیه السلام کە دێتن تەقریر دەکا واتە ئەو حکومەی سابت دەکاتن لەسەر چێ؟ لەسەر نەسارایەکان چونکە لەوان تۆزێ قورسە نیە عیسا ئەوان لە پێناو چێ وا جزیە دەن لە پێناو عیسا علیه السلامی نیە ئێستا عیسا علیه السلام هاتێ بە هەمان شێوە کاتێ لەیان لێیان وەردەگیرتن درێ احتیمال یعنی مەبەست پێ جار چ دەکاتێ تەقریری ئەو بابەتە کە عیسا علیه السلام دەکاتێ تەقریر دەکات حکومەکە چیە جار کە ئیقرار دەکات تاکید دەکات و باشە من غیر محابات واتە عیسا علیه السلام چ ناکاتێ لاگریوان ناکە بری وڵا کاکە گومالە مەسیحی قەیناکە بانگۆ جێمەدە هەر مەسیحش بینەوە درێ ئەو چیە دەرێ ئەو شتە ناخوا لەکن عیسا ئیسلامی دەفرێ لۆش دەرێ لەو سەردەمی زۆر دەبیتن مال و پارە و پول زۆر دەبی ئەو هەندە پارەی پارە لەوە دەگرێ عیسا عەلەیهی سەلام دەبیتن دنیا پڕ دەبی لە مسلمان دەبیتن پڕ دەبی لەگەر زێڕ و زیو و پارە پول ئەو بابەتانە ئا ئەوە قسەی چییە خینەوەی قاضی عیاضە بەڵام ئیمامی نەوەوی ئیمامی نەوەوی تکاتێ تعقب لەسەر باب دەکات دێت قاضی عیاض ئەو موضوع ئەو موضوع بۆ مەسئلە بۆ شێوەی نییە الصواب أن عيسى عليه السلام لا يقبل إلا الإسلام دري ئەوەی ڕأی راجحە نەخێر قاضی عیاض لەو مەسئلەی بە سەهودا چووە پێغەمبەر ويضع الجزية يعني سكاتي يعني جزية سكاتي هەل دەگریتر کەواتە عیسا عليه السلام چییە دەرێ چییە بەجێ ڕازی بە کوژ دەکاتێ یان ئیمان دەینیتن یان دەکوژێتن لۆی ابن حەجەر چی کردە ئەو ڕە ئیمامی نوێی تەرجیح دەکاتن درێ ئەم پێم وایە ئەمەش پێمان وایە چییە مەبەستی پێغەمبەری خوا ئیسلام چییە کەوا جزیە نامینێتن بەڵام ئایا کە جزیە نمایە ئایا عیسا علیه السلام شەرعەکی نوێی داهینایە یاخود یعنی ئێستا ئەو حکم عیسا علیه السلام جزیە سابتە ئەمەش دەری لە پاش پێغەمبەری خۆی حکم نسخ نابیتەوە بەڵام عیسا چی کرد عیسا علیه السلام چی کرد هەری کرد مەسوڵ کات چی کرد نسخی کردو کات کە نسخی کردو کات حکم چیە حکمە شرکەی نوێی داهینا عیسا علیه السلام بەڵام علەمە دەفەرمێن نەخێر ئیمامی دەفەرمێ ئەو حکمەی عیسا علیه السلام کە دەیکا لەیسە بناسخ ئەوە نەسخ نییە بەڵکو چییە؟ بەڵکو مەشروعیەتی جزیەی مقەیەدە بنزول عیسا. دەرێ نەخێر ئەسڵەن پێغەمبەر خوای ئەو کاتی باسی کردیا دەرێ جزیەتەکەش دەمێتن هەتا عیسا عەسان دێتن کاتە قەیدی کردیا نەک عیسا چ بکاتێ شەرعش کەنوی دانیتن بەڵکو پێغەمبەر خوا ئەو کاتی باس دەفەرمێ هەتا جزیە وەردەگی لە کابرای کافرەکەنجی هەتاکو عیسا دادەبەزیتن کە عیسا دابەزی ئەو جزیە چیە هەر دەجێتن کەواتە پێغەمبەر ئەو چی کرد عیسا ئیسلام بە قسەی پێغەمبەری خوای ئیش کرد ئیسلام نەک چی کردبیتن نەک حکومەشکە نوێی داهیناویت وازش کاکە ئه کەواتە ويضع الجزية ويفيض المال هاستە بیتن مار و پارەپور زۆر دەبیتن حتى لا يقبله أحد حتى تكون السجدة الواحدة خير من الدنيا وما فيها. دەفەرمی هەتا وەی لێ دێ ئەوهندە زۆر دەبیتن پارە پول کەس پارەی وەرناگریتن دەفەرمی لەو کاتی یەک سوزدە زۆر خێری زیاتر لە چ لەوی دنیا لەوەی چکە لەو کەس خێر و چاکەی وەرناگری ئەو کاتی تو کەس خێر نەکاتیش تو دانچیت خێر نیە کەواتە لەوە چ مهمت ئەو کاتی ئەو کاتی سوزدە گرنگتر و مهمترە چێندرێ ايه از لكن مش حتى تكون السجدة الواحدة خير من الدنيا وما فيها. لو سردمي صد خير زياترا عبادة. خێری زیات لە چ لە سەدەقە کردن و لۆ چکە سەدەقە ئەو کاتیە زۆر دەبی کەس وەرناگەیتن کەواتە چیە ئەو کاتی عیبادە عیبادەتی تاکی خۆت لە قیامەتی زۆر سوودی زۆرتر زیاتر دەبیتن بەڵام لە ئێستا چی ئەوەیە ئێ كاك حديث باشوي حديث أبو هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم كيف أنتم كيف أنتم إذا نزل ابن مريم فيكم؟ پێغەمبەر بە هەمان شت دەفەرمێتن چۆن دەبی حاڵتان کاتێک شێ دەبەزیتن ابن مريم عیسی کوڕ دادەبەزێت علیه السلام وإمامكم منكم. وچێشتان ئیمامە وإمامكم منكم. آه يعني ئیمامی محەممەدی مەهدیە بە جۆری ڕواتەکانی کە لێرە باسی نەکرد بە مطلقی هیناتی ئیمامەکە چییە؟ آه پێغەمبەر فەرمی ئیمامی یعنی کەواتە عیسا عەلەیهی السلام لە چێ نوێژ دەکاتن لە دوو یەک لە ئەفرادەکانی ئومەتی پێغەمبەری عەلەیهی السلام ئەوەش فەزڵ و گەورەی ئومەتی پێغەمبەری عەلەیهی السلام کە عیسا عەلەیهی السلام مەئمومە لە پشت کەسێکی ئاسایی ئەو ئومەتەی یعنی علامەتێکی زۆر گەورەیە کە ئومەتی پێغەمبەری خوای عەلەیهی السلام لە قیامەتێ و لە کە خوای گەورە فەزڵیان یەکجار یەکجار گەورەیە یعنی ئەگەر نا خۆی مەفروزە پێغەمبەرەک پێشکەویتن نەک کەسێکی ئاسایی پێشنوێژی بکاتن پێغەمبەرەک لە دووی بکاتن چونکە پێغەمبەر گەورەی پێغەمبەران لەوەی وەحیان لۆ هاتی کاکە وەحی لۆ هاتی یعنی وەحی لای خوای گەورە لۆ هاتی یعنی دەبی چەند گەورە بیتن کەسێ دوو کەسێکی ئاسایی ئومەتەی نوێژی دەکات کەواتە لەن حەدیثە ڕوون و ئاشکراش دەکا ئەو کاتێک کە عیسا زەم دادەبەزیتن لە دوو ئەوەی نوێژی دەکاتن محەممەدی مەهدیە والله اعلم بە جۆرەی حەدیثەکان ڕوایەتەکان گەویتن ئه حفتا حديث بابي حفتا دومي كاكا باب بيان الزمن الذي لا يقبل فيه الإيمان. ئەو زەمەنەی کەوا ئیمان قبول ناکرێتن دەگەی زەمەنە چی ئیمان چیە قیمەتی نابێت تا هەوا برێ ئیماندارم ئەشهد ئەن لا ئیلاهە ئیلا الله قیمەتی نابێ هەتا مەجال هەیە لۆ خۆ بکە بەڵام چیکە لە دوو حاڵەتی ئیمان لێت قبول ناکرێت هەتا هەواری ئیمان بینی قبول ناکرێت. حديث نوت حفتمين حديث أبو هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تقوم الساعة حتى تطلع الشمس من مغربها. قیامەت هەر ناستیە تا کەنجی هەتاوەکو ڕۆژ لە ڕۆژ ئاوای هەردێتن لەو ڕۆژ شوێنێ لێی ئاوا دەبیتن جارشکە لێی هەردێتن. فإذا طلعت کاتێک هەرات ورآها الناس چ دەبوو خەڵک هەمووی دەبینیتن چونکە ئەو ئەحداسە گەورە ڕۆژ لە شێ ئاوا بوو لەوێ هەربێتن ئەحداسە چییە هەموو زۆر گەورەیە ئامنوا ئیمان دەین ئەجمعون وذلك حين ئەو کاتەش خوای گەورە چی لا ينفع نفسا ئیمانها خوای فەرمی ئەو کاتی نەفس کە ئیمان دێنی ئیمانەکەی قیمەتی نییە لەبەرەوەی لە وەختەکی ئیمانتی نایە کە تازە چییە ئیمان چییە ئیمان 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 ئەو شتەیە کە هەموو جار وێ دەرێم ئەگەر هەموو شتێک بە عەقڵی ئینساندا بڕواتن ئەسڵەن پێی ناکەوتە ئیمان ئینسان تەبعی وایە شتێک کە موافقی عەقڵ بی چییە بەگوێی دەکات خۆ باوەڕ پێ دەکات ئینسان شتێک ئەوە هەیە یەکەم شەرتی ئیمان چییە لە سورەتی بەقەرە الذین یؤمنون بالغیب ئیمان بە غەیب گەورەترین شتە ئیمان بە غەیب کابرا دەری وەڵا عەقڵم ناگری مەسەلەن کو دەبیتن مەسەلەن ناو قەبری ئەو باش ئیمانەکە عین کاکە. عقل ناگری چی یعنی ئەگە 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 شتەکە لە پێش چاوت ڕوون ئاشکرا بی هەموو عقلێک دریش بەس بابەتەکەدا بشێت تۆ کەواتە چییە ئەسڵ قیمەتێک نام لۆ ئیمانەکەی ئیمانەکە قیمەتێک ئەو کات بوونی هەیە کە برێت ئەو شتەی نابینم بەس مادەم خوای گەورەی گۆتێ چییە بڕوام پێ هەیە مادەم خوای گەورەی گۆتێ چییە ئیمانم پێ هەیە. کەواتە ئەسڵەن قیمەتی ئیمانەکەی چییە؟ ئەو کات وجودی هەیە کە چییە؟ کەوا ئەتوو عقل شتەکەی درک پێ نەکاتن ئەجەبری ئیمانە پێ هەیە. سمع وطعنا ئەو کاتی مهمە کە شتەکە بۆ بەرچاو بەشەکە بە ئاشکرا بوون و ئاشکرا بوون قیمەت نامێ ئەو کاتی. ئەو کاتی ئەحداسەکە هەندە گەورەی ئەحداسەکە ڕووداتن یعنی ڕۆژ لە ڕۆژ ئاوەی هەر بێتن کابرا هەندە پێ عاجز دەبێت بە قورئان ئەو دینە تازە ڕاستەکەی بەڵام تازە کە ڕاستەکەشە سوودی نییە. لۆچیە لەو کاتی خوای گەورە فەرمی سوودی نییە لەو کاتی سوودی نییە و لە کاش بە سوودی نییە پێی دەگوترێت وەختی چییە کاتی معایەنە معایەنە چییە ئەو کاتێکەوە سەرەمەرێ سەرەمەرجی حەقیقی کابرا کە دەبینی وچی فیرعونی کە دیتی چی گوت ئامنت و بربی ئامنە بڕەبی موسا هات لێش نەگوت گوت نەگوت ئیمان بەخۆ ئیمان بە ڕەبی موسا هەیە هێشتا هەر ئیشەکەی ئەو کرد الآن فارس پێ فەرموو ئێستا ئیمان دێنی تازە فایدەی چییە؟ هەتا حێوارێ پێیان گوتی چەند جار موسا عەلەیهی سەلام هاتە لای تو قەشمەری پێدا فشت پێدا تازە ئیمان دێنی الآن وقد عصيت خوا فەرمی ئێستا ئیمان دێنی تازە قیمەتی و ئیمانە لێ هەندێک کەس هەیە ئەم جارەوە دەرێم ینی ئەو قسە زۆر جوان دەکاتن دەرگای تۆبە کرایتەوە هەتا لەو دوو حاڵەتی قەپات دەبیتن کە بەدەستە تو نییە ئەو دوو حاڵەتە بەڵام حاڵتش کە شتێک قەپات دەبی ئەوسیا بەدەستە خۆتە من كثرة الذنب جاروێ قەپات دەبی زۆر جاران زۆر ئینسان کە گوناحی دەکا لەسەر خۆی قەپات دەکاتن لە فلیمان دیتا فلیمە ها مەسەن دەستە دەرکەش دەستە زۆری قفل هەمووی بۆ خۆ لە جێ خۆ قەپات دەبیتن ڕێک جاروێ ئینسان کە گوناحی زۆر دەکات دەبیتن ئەو دەرکە تازە قەپات دەبیت مامی شەنقیتی کابرا پرسیاری دەکات دریا شێخ درێ گوناحکردن و ئەو بابەتانە تۆبەی دەکەم و جاروێ ئەوە دەکەم و زۆر ئەوەی دەکەم ئیمامی شەنقیتی قسە زۆر جوان دەکات درێ ئەمە ئیشکالمان لێ نییە خوای گەورە تۆبەی قبوڵ دەکاتن بەڵام چ گرێنتیەک هەیە لەگەر کردنی ئەو گوناحی خوا دەکرد لێ قەپات ناکات چ گرێنتێک هەیە لەگەر کردنی ئەو گوناحەی خوای گەورە دەکرد لێ قەپات ناکات مندارەکانی یعقوب عەلەیهی السلامی گوتیان یوسفی ئەوە دەکەین و دواست دەکەینێ تۆبەی دەکەن و نەبوو تۆبیان کرد پاش 35 ساری ئەوش مندارە پێغەمبەر بوون ئەویش خوای وەکو معجزەک بە خەڵکی پیشاندا بەڵام 35 ساران فکرس نەکردەوە لە تۆبەی نەکردەوە چونکە لەگەر کردنی گوناحەکەی چیە پاگەڵ دەکردی قەپات کردن لێ ئەمە سێ حاڵەتمان دەک قەپات دەبی دوو حاڵەتیان ئەتوو دەستیرانە یەشان ڕۆژ ئاوی هەردێتن یەشان وەر سەرە مەرجێ ئەتویش پێ ناکەیتن تازە ڕۆیشتە بەڵام کاتێکیان هەیە بە خۆت ئەسبابی هەندێک کەسێ تەمەشای دەکەی درێ ئەو کابرا بە حەق تۆبی ناکە لۆ بالفعل تۆ بەش ناکات پیر دەبی دەبتە تەمەن تۆبی ناکات چکە لۆ دەر قەپات بە تاز دەرکە هەر فکر تۆبی ناکەتەوە هەندی گوناح لەسەر کردنی گوناح کردن هەندی کردن خڕبوویتەوە هەتا دەشمی تۆبەی ناکات یعنی پێشی دەرێن درێ کورد تۆبەی بکە درێ بکە دەیا فشێ فشێ قەت قەت ناوی تۆبی بکات هەندێک کەسی هەندی گوناح کرد دنیای گوناح کردیا تازە خوای گۆ دەکەلی قەپات کردیا 50 جار بڕۆ کنی کورە کورە قیامەتێ کورە پێ فشەی پێ قاش قەشمەری پێ لۆیە علەما دەفەرموون ئینسان گرنگە گەنجی نەتیجەی کۆتایی لە پیری دەبینەوە خۆی ئیشکال لێرە لە چییە ئێستا قسەشی ئەوە ابن جوزی بەغدادی لە سید خاطر قسەی زۆر ئەوە دەکاتن هەرچەندە علەما دەفەرمێن یعنی وەکو ئەزمون بازەکە ابن جوزی بەغدادی بەڵام دەشکرێتن وەکو تەجروبە زۆر بەشی وابی دەتوانین برێن 180 نوهەتی قسەکەی تەواوە بەڵام دەکرێت تاکو تەراش بەڵام تاکو تەراکە بە تولێک ناکرێتەوە لە خوای گەورە زانی ئایا ئەو ئەو نەفەرە لەوە یان لەوێ ئیبن جوزی بەغدادی دەفەرموێ هەر کەسێکتان دی لە ئەسنای پیری زەلیل و ئەوە بوو ئیلا بزانن گەنجی زۆری گوناح کردی ئەو کابرا دەرێ کەسێکتان دی لە ئەسنای پیری کە زەلیل بوو بێ ئەوە زع بوو یعنی خەڵک ڕێزی ناگرت و ئەوەی ناکرد و یان مەسەلەن ئیلە ئاخری درێ کە شتەکی ئەو هاتە لە کابرای دیت ئیلا ئەوە چیە لە گەنجی حساب لۆدی نەکردیە لۆ لە قەمش خوای گەورە تۆی دەکاتەوە یعنی قەزمان لێ دەچێ جۆز بەڵێ دەوێ پێ دێتن ئەو گەنجی کە عمر ئێستایەت لە مەسەن لە لە 18 و 19 تا 40 ساری ئەو 20 سارەی یعنی شتێکی باش لە خۆ بچینەوە بی لە قیامەتێ بدوریەوە. لە پیری بدووریەوە. ئەتوو ئەو 20 سالەی بەس گوناحت کردبیتن چاوەڕی مەکە لە 55 شێ سالی گوناح ئەوەی نەکەی. جاش کە خوای گەورە تۆبە لێ قبوڵ کاتن. دەبینی کابرا هەیە 55 سال 6 سال تەماشا دەکەی فعلەکی دەکاتن مندار ناکەێت کورە دەی عەقڵی سەنێ کابرا بالفعل عەقڵی سەنێ بالفعل عەقڵی سەنێ لۆ لە گەنجی هندی گوناح کردیان گوناح کردیا ئێستا چیا فکرەوەتە ناکەتەوە. جا قەزمان لێ چیە؟ ئەو بابەتە بابەتی ئەو بابەتەیە کەوا ئیمان جایش کرێت قبول ناکەێتن. حديث باشي كاكا حديث نوت وشتمين حديث أبي ذر قال دخلت المسجد ورسول الله صلى الله عليه وسلم جالس. دفرميتن سوما مزگفت أبي ذر دفرميتن پیغمبر خوای دانش عليه السلام. فلما غربت الشمس دركاتك روج آوابو قال يا أبا ذر أي أبو ذر هل تدري أين تذهب هذه؟ ئایا دەزانی ئەو ڕۆژە چێوە دەچی ئەی ئەبو ذەڕ؟ قلت الله ورسوله أعلم. خوا و پێغەمبەرەکەی باشتر زان علیه السلام. چەند بە ئەدەب بووینە کە پێم خوای. قال فإنها تذهب تستأذن في السجود. دەفەرمێ ئەو ڕۆژە دەچی دەکاتێ ئیستئزان دەکات داوا لە خوای گەورە دەکاتن باشە فی السجودی لە سوزدەی دەستە سوزدەی دەستە بن عەرشی خوای گەورە. سوزەی دەباتن فيؤذن لها. سکاتێ درجاش خوا دەفەرمێتن ئیزنی داتن ئەو ڕۆژە جاشکە دێتە دەرێ. وكأنها وەک ئەوەی پێی دەرێتن قد قيل لها ارجعي. بڕۆ بڕۆ من حيث جئت. دەرێ جارش پێ دەرێ چییە؟ پێی دەرێ خوایگە دەفەرمێ بڕۆ لە چێ هاتی لەوێن دەرێ بڕۆ دەرێ جارشکە کە لە چێن دەرێ فتطلع من مغربها. لە ڕۆژئاوای هەردە هەر دەستۆ جارشکە دێت دەرێ ئەو جارە دەرێ پێغەمبەر فەرمێ جارشی خوای گەورە پێ دەرێ. ئەوەش چ کاتەکە؟ ئەوەی نیشانەکانی قیامەتەیە. خوای گەورە دەرێ بڕۆ لە چێ هاتی بڕۆ لە هەمان شوێنی جارشکە بڕۆ دەرێکەوە ئەوەیە. ئەو بابەتە بابەتە یعنی ئێستا مەسەلەن کابرای قورئانی ئەو بابەتانە دێن وڵا ئەو حەدیسە کو دەبیتنەوە ها و ئەمە دەبین ڕۆژ لە پێش سامان ئاوا دەبیتن و ئەوە کو دەی بستە بن عەرشی خوای گەورە. ئەو بابەتانە زۆر جاران کابرا دەورژەیتن یان دەی حەدیسەکە ڕەفز دەکات. حەدیسەکە بوخاری موسلیمیش یعنی تو ڕەفزکردنەوەی ئەگەر بێ بە عەقڵ ڕەفزکەیەوە دەیان و سەدان ئیشکالات جاشکە دروست دەبیتن. ئەگەر تو هەموو شتێک بە پێوەری عەقڵ عەقڵ خۆ لێک داوە دەبێ مە چ بکەین؟ دەبێ نیوەی حەدیسەکان چ بکەین؟ فەڕە دەین ڕەفز کەینەوە. کەواتە ئەوە عیلاج نە بە عەقڵی خۆت شتەکان لێک دێەوە. ئەی چی لێکەین باشە لەو مەسئلانە؟ ئەمە گوتمان چییە؟ بابەتەکە بابەتی غەیبیاتە، ئەمە نازانی، بەس مادەم پێغەمبەری خوای وەی گوتی عەلەیهی سەلام ئەمە وەکو مسلمان چییە؟ ئیمانمان پێ هەیە، بەڵام کووە کوونیە ئەمە نازانی کووە، غەیبە. ئەگەر دەری ئەخە کو دەبی ڕۆژ سوزدەی با ئێ باش خۆ ئەوە قڕ ئەوە حەدیسە ئێ ئاەتمانی کاکە خوای گەورە دەفەرمێ یەسجد الشەمس والقەمەر ئێ کاکە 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 ڕۆژ سوزدەی بدە کاکە ئێ کا مانگ سوزدەی بدە کاکە کا دار سوزدەی بە کاکە کا بەحر سوزدەی بە کاکە کا چیا سوزدەی بە کاکە خوای خوای گەورە هەموو سوزدەی دەبن ئەوانە ئێ کاکە چیا دەبینی چیا دەبینی کاکە تو ئەگەر دێ ئەو ڕەفز دەکەی ئەوە کاکە گوت حەدیث کاکە دامانە ئێوە ئەو جارس دەبیتن ئەتو بەو عقلیەتەی بێ فکر لە حەدیسی بکە دەبێ چ بکەی؟ دەبێ قورئان ڕەفز بکەی ئاش ڕەفز بکەی چونکە لۆ هەمان مەوزوع چییە؟ لە ئاەتیش هەیە ئەتو کاتی سلێ دەکەو کاتی لێ بابەتەکە بابەتی غەیبیاتە ئەمە ئیمانمان پێ هەیە. ڕۆژێ گوتیە من ئەو ئەوە بوو گوتی ویستی ئەو کاتم گوتی وەرە ئەو بڕا بۆ حەسی هەیە گوتی دەرێ پێغەمبەر عەلەیهی سەلام دەفەرمێ ڕۆژ گوتم ئازان بەحسی دەکەی گوتم بەڵێ بڕوام پێ هەیە سەڵ ئەخ کو دەبیت گوتم کو دەبی چی گوتم کو دەبی کە لە ئەوەی هەیە لە ئیسلام هەیە کو دەبی بابەت چی گوتم غەیباتیان غەیبات نیە گوتی غەیبات گوتم ئێس ئێس لێکەنی گوتم گوتم ئێستا ئاگام ئەو ڕەفس کەم دەبی چ کەمێ دەی بێ مێکم ئایەت ئایەت لە قورئان ڕەفس کەمەوە دەیان و سەدان معجزە لە قورئان لە ناو ئایەت هەیە دەبێ دەبێ ئەتو یەک معجزە ڕەفس دەکەیەوە دەبێ چ بکەی دەبێ هەرچی معجزە لە قورئان هەموو ڕەفس کەی کاکە توانە گوتم وەر گوتم بۆرە باشە پرسیارێک لێ بکەم گوتم ئەو خۆ کاکە ئەو ڕۆژمان لێ دیانێ کاکە ئەتو بڕای بۆی دەکەی بەدار عەساچی ئەو نیلە زەخمە هیشک بیتن ئەو دوور قەناعەت بۆی قسەی پێ دەکە یەک دار عەسای موسا عەسەم لێدا چ لێ هات نیل هیشک بوو کاکە هیشک بوو هیشک ئەتوەرە ئەتوەرە ئەو ئەو نیل چەند قۆرە کاکە وەرە هیشک بی کاکە ورخۆ چێ چێ قسەی باو دەکە چێ عقل عقل بۆ ئەوی بار گوندۆڵ کاکە ئەو سەبسکۆ کاکە ئەو دامەنە ڕۆژە ئاگامان لێ نیە غەیبیاتە خۆتم خۆ نیل لە پێش چاوی خۆ دەربین کاکە ئەو ئەو ڕووبار نیە پێش چاوتە دەورە ئەو عقلە با باوەڕ کاتم برێ کاکە بە دارێکی لێ بدەی چ بیتن شەق بیتن هەبە گوتم خۆ مەسەلە ئەوە نییە. بابەتەکە بابەتی غەیبیاتە. و دوای گوتم ئێستا ئەوە قورسترە یان برێ ئەمن چوویمە ئاسمانی هەفتە بەقی ئاسمان یەک نێمەشەد دیتە هاتیم و خوارێ گوتم گوتم باشزانی بچە گوتم چیان قورسە کاکە لێ تەماشا موقفی ئەو بەکر چەند جوان بوو إن كان قيل ئەگەر گوتبی فقط صدقە ئەم نازەمەی گوتیان گوتم واوە دەرێن بەڵام ئەگەر وەی گوتبی بڕوام پێ هەیە ڕاست دەکاتن من شی زۆر دەوی گوتن بڕا پێ کردیان پێ درێم کورم دەرێ پێغەمبەرم پێغەمبەرم وا بڕام پێ کرد پێغەمبەرە لۆ ما چیەکە بڕای بۆی پێکم چ ئاسمان هاتووە یعنی ب یعنی بەخوای ناکرێ مەوزوع ئەم زانیم کاکە بەخوای ناکرێ وستا خەڵک خوای گەورە هیچ مەوزوع نیە لە خوای لە خوای گەورە ئەمە عەقڵی خود ماخ ئەو باسنانە عەقل لەو بابەتان تێ ناگەتن بڕۆ هەموو مشتێکی ئەوڕۆ ئەو کابرێ ملحیدە کابرێ قورئانێ کابرێ سکاتێ بابە عەقل مەحدودە تێناگە ويسألونك عن الروح أي محمد پرسیار دەکەن دەربارەی ڕوح خوا چی فەرموو لێ باسکردن قل الروح من أمر ربي ئەی محمد پێیان برێ ڕوح ئیشی خوای گەورەیە ئیشی گۆ نیە لێ تێناگەن ئێستاش لا یزال نازان ڕوح معنای چیە نازان ڕوح چیە کابرایەکە لەوێن دەرێەوە دەژیتن لەوە یەکڕا نامی نازن لۆ نما کابرا و چ هێزە چ ها نازە چی هاتر کوڕەویشتە ئەوە کارەبا ناو قالبی ئەوە چی چ مادەکە خواگە قولی ڕوح من ئەمری ربی تێناگە کاکە خۆ ئیشەکە ئیشی ئەو نیە والله ئەگەر تێگەشت بەخوا گەورەی باس دەکردی بەڵام عقلی چ چیە تەقبل و بابەتی ناکات چونکە تێناگە لە بابەتەکەی موسى علیه السلام چی گوت گوت خوای گەورە ربي اريني خوای گەورە پێ ئەنی خوای گوت گوتی اريد ان انظر اليك الله اتكون آدمي بتبيني خوای فەرموو لن تراني موسى علیه السلام ئەتو ئەمن نابینی لۆ چونکە چاوت چیە مەحدودە ناتوانانی خوای گەورە بینی ولكن انظر الى الجبل تەماشا ئەو چیاکە ئەگەر ماوە و چیایە فلما تجلى ربه للجبل جعله دكا مشهدی بینی موسى عليه السلام فخر موسى صعق خوا ببین لە پێش چاو چیا ورد و خاش بیتن خۆ مەنزەرە بابەتەکە ئیشەکە چی ئیشەکە ئیشەکە پێت ناکرێتن عقل محدودە چاو محدودە گوێ محدودە زعیفە زعیف بە معنی کلمە زعیفە لەو بابەتانە کە چێ ناوێ لێ نادرێ لێ شەرع بەمەی گوتێ لە بابەتی غەیبیات چ بکێ قل آمنت بالله ئیمانم بەخوایە مەوزوعەکە تێناگەم تێدەگەم تێناگەم مەوزوع عشقیە قەت قەت لەو بابەتی هەتا خوای لە قورئانی کە لە سورەتی بەقەرە کە باسی إن الله لا يستحي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها خوا فەرمی شەرم ناکە باسی ئەوتان دەکات فأما الذين آمنوا موقف ئیمانداری چیە فيعلمون أنه الحق دەرن خواوێ گوتە ئیمانمان پێ هەیە کورە خۆ چی مۆزوعە ئیمانم پێ هەیە خوای گوتە وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا خلاص موضوع خاطر بعض ذكاء يعني موضوع برانا خاطر بحث ماشي ذكاء بحث بيش ذكاء بحث نادم سكات انا كابري كاف واحد قليب كاتل هو تتخاف عيقرا وڵا ڕۆژ دەستە بن عاسمانی سوزی دەبە ئەوە چ قسە بێسەربانە کابرا تا ئەوە نییە عقل زەوکە ناگیتن ئەو موقفی کابرای کافرە بابەت کافری مانعات نییە بەڵام خۆت پێ مسلمان بی لۆت نییە لە بابەتی غەیبات عقل خۆ تحکم تێدا بکەیت چونکە ئەگەر عقل تحکم لە بابەتی غەیبات تێکرد ئللا ئللا تێدەکەوی هیچ لازکە نییە چونکە تێ لێ دەرناچی لێ دەرناچی ئیشەکە ئەوها بابەتی قەدەر بە هەمان شێوە هەندێک بابەت هەیە شەرع لۆ توی بەجێ هێشتیە فقط دەبێ ئیمان پێ هەیە. ئیبن تەیمیە دەفەرمێ رحمە الله دەفەرمی هەر مۆزوعەکی قەدەر دەکەیەوە لە ئاخیری هەندێک بابەت دەمینێ چیە دەبێ بێ ئیمان ئیلا ئیمان بەخوای پێت حل ناکەیتن پێت حل ناکەیتن. ئەمە علمە و کەلامی خوای گەورەیە و یعنی ئەتوو گەل هەم خوای گەورە تێگەیشتی کەواتە ئەسڵەن قیمەتی خوای نابێتن. ئەتوو مەسئولەشی تڕکەنە 50 فرع و فروع 50 ئیشی هەیە درێک بابە لێت ناگە کەس نازم بەتەمای چی مەسئولەشی تڕکەنە تڕکەن ئیش ئیش ئیشی گەورەکان نابیم کەس تێبگاتن کابرا هەندێک تەسەرفای دەکەن فعل دەکات چیە نزیکانش لازم مقصد لەوە چونکە بەس ئەو لەمێش خۆی دێ فكيف خالق أرض السماوات كل لە هەموو شتێکی خوای تێبگەیت دەیبرێ ئیمانم پێ تا خلاص واز لە وەزعی بینە گەوتین ڕەحمە بە عەقڵ خۆت دەکەی کە لە بابەتی غەیبیات چیە درێ ئیمانم پێ هەیە گەورەترین ڕەحمە بە عەقڵی خۆت دەکەی چەندی ململانێ لەگە غەیبیات بکەی ئەوەندە عەقڵ زەعیف دەبی ئەوەندە عەقڵ زەلیل دەبیت مستحیلە دەبی ئیلا ئیمانەکە بدۆڕێنی ئەگەر ئەگەر عەقڵت هاوشتە ململانێ لەگە غەیبیاتی قەت قەت لێ دەرناچی قەت قەت چونکە یەک و دووت نییە تاوەکو ئەوکەی یەک و دوو نییە وەرە بڕوا بەو حەدیسەی بکە کە پێغەمبەری خوای دەفەرمێتن. خوای گەورە ئیزنی دام باسێک لە مەلایکەتان لەکن کەوا چی گرتیا حەمەلی عەرشیان هەڵگرتیا لە نەرمایی گوێ لۆسە شاین چەندە حەفت ساڵە ڕێ دۆر بڕە بۆ حیسی کردێڵە بشێ بڕا پێ ناکەم پێ کافری بی کاکە باش بەشێ بڕا پێ ناکەم درم ئایا کاکە خوای گەورە دەتانیا ناتایتر بری ناتانی خوا دروست کاتر پێ کافر یعنی خوا خواش عاجزە ئێ بشێ خواتان ئیدۆ ئەو دروست کردچ بەس لۆ پێغەمبەر ئوذینا ئیزن دراتی لۆ لە بابەتی غەیبات تۆزەک چیە ئینسان جار عقل دێتیش لێ پێغەمبەر می خوای گەورە ئیزنی دا مۆڵەتی دا چونکە شتەکە ئەو هوندە عەجیبە کام نەبادا تحاکم نەکات یعنی لێ والله کورە والله دەبیشت هەبیت قبول ناکە لێ دەرفێ خوای گەورە ئیزنی دا ئیزنی یعنی خوای گەورە پێی باش نەبوو کە ئیشەکە بکەیت چونکە لۆ لەبەر عقلەکە جارێ ئەو دەکات لێ ئەگە ئینسان خۆ لێڕانە هینا لەسەر هەموو بابەتەکانی دین نەرێتن مادەم خوای گەورە گوتیە إنما قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا. ئەو ئەوە چیە؟ ئەو موقف ئیماندارە بابەتی غەیبیادی بابەتی حکم بی هەر بابەتەک بیتن مادەم شەرع گوتیە ئیشی مسلمانی ئەوەیە تەسلیم بیتن ئەگەر دەوێ لە قیامەتێ ئەوەکەی پارێزرا بیتن. ئه کاکە بابی ئەو جارە 73 باب بدء الوحي إلى رسول الله. دەستپێکردنی وەحی لۆلای پێغەمبەری خوای. حديث نوت نومي حديث عائشة أم المؤمنين أنها قالت عائشة رضي الله عنها بداش إيمان داران دريتن أول ما بدأ به رسول من الوحي. دري كم ذاك وحي لو پیغمبر خواي هات؟ الرؤيا الصالحة. تبو خوي پیغمبر خواي دري عيسى. بس أنا أنا شو علم حديث خيدي عسواني خيدي تاك. آه. عائشة رضي الله عنها بي عمري چەند بۆ شی پێغەمبەر وحی لۆ ها؟ هەر نەبووە نیە هەر نەبووە نیە ئەدی کو عەسە ئەدی کو عەسە جرتەوە عائشة؟ ئەوە چ پێ دەگوتەوە حەدیسە طبعا عائشة رضي الله عنها نەبوو شی پێغەمبەر وحی لۆ هاتیە عليه السلام چونکە پێغەم عائشة کە هاتە مدینەی پێغەمبەر حەسەن چەند سال بوو عایشە تەمەنی 9 سال بوو کە پێغەمبەر خوا چوو لای و ئەوەی کرد. باشە کە پێغەمبەر خوا عەلەیهی السلام کۆچی کرد لەو مەدینەی 13 سال بوو وحی لۆ هات بوو نییە؟ لەکە چار سال لەکە چارم سالی وحی چیە؟ عایشە ڕەزای خوا لێ بی لەدایک بوو ئەسڵەوە نییە؟ کەچی ئەو مەوزوعە دەگێڕێتەوە ئیکەنجە ئی بیدایەتەکەیە. ئەوە پێی دەگوتێ چ؟ پێی دەگوتێ مەراسیلی سەحابەی. طبعا مرسل قسمی چیە؟ قسمی ضعیفە. تابعێک برێتە پێغەمبەری خوای فەرموویتی ئەوە چیە ئەو حەدیسە؟ حەدیث ضعیفە. لۆ چونکە تابعی صح پێغەمبەری خوای نەدیتیە ونیا؟ بەڵام مرسەلی سەحابەی جائزە. لۆ لەبەر چ جائزە؟ بە اتفاقی علەما وەردەژێتن لەبەر سەحابە لە چێ وەرگرتیە؟ لە سەحابەی کێ وەرگرتیە؟ نە لە پێغەمبەر نەگرتیە، لە سەحابەی وەرگرتیە. عائشە زای خوای لێ بیتن ئێستا ابن عباس عمری چەند ساڵ پێغەمبەر وەفاتی کردیە؟ غلام بوو ئەو پەر هەشتا دە سال بووە. چەند حەج جراتۆ ابن عباس؟ یەک دنیا حەج جراتۆ لە چێ وەرگرتیە؟ هەمووی لە سەحابەکان وەرگرتیە ابن عباس. لۆ ابن عباس خۆ نەجوری پێغەمبەر خۆ نەبوو عەلەیهی السلام. ئەبو هورەیرە کەنجی ئەوە بووە ساڵی حەفتی کۆچی مسلمان بوو بە چار ساڵ محدری کابرا دێت کورە باوە بە چار ساڵ ئەبو هورەیرە ئەزە تەماشا هەندە هەندێ عەقل چیان کردیە حسابیان کردیە مەسەلەن دەکا ئەگە ئەبو هورەیرە ڕەزای خوا لێ بی پێنج حەج جراتەوە نیە حەسەن چیان کردیە قەلەما هینا دابەشە هینا دەکا ڕۆژە حەج جراتەوە هەندە بێعەقلە سبحان الله هەندە بێعەقل بی بابە خۆ ئەبو هورەیرە هەمووی لە پێغەمبەر نەبوو عەلەیهی السلام. گوێی لە عومەر خەتاب بە گوێی لە ئەبوبەکری بە گوێی لە ئیمامی عەلی بە گوێی لە زەیدی بە گوێی لە ئەنەسی بە گوێی لە فلانی بە گوێی لە فلانی بە چی کردیە؟ هەمووی جێرایتەوە. بەڵام خۆ پێویست ناکە ئەبو هورەیرە بێتن قا حدثني أنس أنس حدثنا قال رسول الله. ئەوەی باس ناکە ڕازی چ دەی قال رسول الله صلی الله علیه وسلم. لۆ لە چی گوێ لێ بووە و لە سەحابە لە سەحابە چی گوێ لێ بووە؟ هەمووی لە سەحابە گوێ لێ بووە. لۆش بە هەمان شێوە ئەو حەدیثی عائشە چیە؟ مرسلە. مرسل چیە؟ بەڵام مرسلی سەحابەیە. مرسلی سەحابەی بە مطلقی وەردەگرتن. ئێستا ئەبو هورەیرە مرسل سەحابەیە، ئیبن عەباس مرسل سەحابەیە، باشە؟ بەڵام سەحابەشمان هەیە مەسەلەن ئەبو بەکر و عومەر و مەسەلەن سەعدی کوڕ ئەوانە کە دەگێڕنەوە بۆ خۆیان چێ بووە؟ گوێیان لە پێغەمبەر خوا بووە، لەگەڵ پێغەمبەر خوای زۆر ژیانی عەلەیهی السلام. دەرێ یەکەم جار چ لە پێغەمبەر خوا عەلەیهی السلام یەکەم جار وەحی هات؟ دەرێ خەوی دەدیت. قاضی عیاض دەفەرمێ لۆ یەکەم جار خەوی لۆ دەهات؟ دەرێ چونکە مەوزوعەکە ئەو هەندە گەورەیە نەبادا پێغەمبەری خوا عەلەیهی السلام تەحەمولی نەکردبایە وەفاتی کردبایە لە یەک ڕاستیە ئەو شتەی لۆ بەهات بە هەتا پێغەمبەر خوای عەلەیهی السلام کە لۆشی هات چەند ترسە پێغەمبەر خوای عەلەیهی السلام ونیا ئەجە فەکەیف ئەوە چەند تەمەن مدەکی یەکجار زۆریش بەردەوام چییە؟ بەردەوام خەوی دەدی پێغەمبەر خوای ئیسلام کە چیە لە خەوەکەی پێیان دەگۆ دەبێ پێغەمبەر و ئەو بابەتانە یعنی پێغەمبەری خوای ئیسلام نەوعەن ما چیە تۆزێک ئامادە کرابوو قازە دەفەرموو لێ یەکەم جار چیە خوای گەورە بە خەو لۆی نارد نەبادا پێغەمبەری خوای ئیسلام چیە تحملی واقعەکەی نەکانی کە جبرائیل ئیسلام ببینیتن و ئەو مەشهد و ئەو شتە عەنتیکەیە لەو جێ ئایانی زۆر شتە بیستە بیتن شتێکی شۆک دەبی لۆ پێغەمبەر خوای تا پێغەمبەر خوای لە پاشی زۆر شۆک پێغەمبەر چەند ڕۆژان هەر ئاگەی لە خۆنا پێغەمبەر ئەجە فەکەیفەوە چیە ئەوە مقدمەشیشی هەبووە ینی وەبی پێغەمبەر ئەوە نەکرد ئا برەک تۆزەک ئەوە بووە لۆ دە یەکەم دەچێت کرد عاجفن یەکەم لە پێغەمبەر خەوی دەدیت في النوم فكان لا يرى الرؤيا إلا جاءت مثل فلق الصبح. دەفە هەر خەوەش دیتی پێغەمبەر خوای ئەسلام ئیلا کو سبێنە ڕۆژ هەر دێتن ئەوها وچی ڕۆژ ڕووناک چییە؟ یەکسەر خەوکە داتەجی هەر خەوشی دە پێغەمبەر سەم ثم حبب إليه الخلاء. دەفن پاشە چی خۆشەویست کرا؟ خەلا یعنی چیە؟ خەلوەت مانەوە بە تاقتنێ زۆر مهمە ینی علەما زۆر باسی بابەتی دەکەن ینی مانەوە بە تاقتنێ لەو ژاوەژاو و مەدریس و ئەو بابەتانە گرنگە ئینسان بینابن مەسەن خۆی ئەوە کە فکری خۆی بینتەوە چکە ئەو تێکەرایی مەدریس ئەو بابەتانە و تەلەڤزیۆن و کورە مۆبایل ئەو بابەتانە قەت نالی فکری ئینسانی چی بیتن؟ سەلامەت بە ئیسحەت فکرەتەوە بە ئیسحەت دانیشی ئەو کات قەت قەت مستحیلە. لۆیە عولەما دەفەرموون خاس لەو زروفی ئێستا حالیەن کە زروفی سەردەمی ژاوەژاو و دەنگە دەنگ و ئەو بابەتانەی گرنگە ئینسان بینابین خۆی یعنی خۆی لێ ڕابینیتن بە تەنێ بوون لە مارێ مەسەلەن جارویات فکر کە تۆ تۆزەک دانیشی تۆزە فکر لە حاڵی خۆی بکەیت داخۆ بەچ خەریکە و ژیانی بەچ دەڕواتن ئەو هەموو شۆژە بەچ بەڕێ کردیە کورە قیامەتێ ئیلا ئاخر ئەو بابەتەنە لۆیە پێغەمبەر فەرمووی چیە حبی بە ئیلەی خەلا لەکنی خۆشەویست لە پێغەمبەر حەزی لە بەتەنیایی بوو وکان یخلو بغار حراء چی دەکرد دەچوە خار غاری حراء فيتحنث فيه وهو التعبد چی دەکرد عباد خوای گەورە دەکرد الليالي ذوات العدد قبل أن ينزع إلى أهله دەرێ چەند شەوش دەچوو پاشە چی دەکرد دەهاتەوە لای مارم دارکرد خەدیجە عەلەیهی السلام باشە ويتزود لذلك دەری چی دەکرد جارە دیسان زاد و زەخیرەی خڕ دەکۆڕەوە ثم يرجع پاشە چی دەکرد إلى خديجة فيتزود لمثل حتى جاءه. دەفەرمی ئەوها بەردەوام سێ کردی مەسەلەن ماوەشی لەوێ دەبوو دوا دەهاتەوە ئەندە زاد زەخیرەی خڕ دەکردەوە دیسان مەسەلەن ئەشا لەگەڵ خۆ دەبوو مەسەلەن دەچوو مانگ دیسان دەماوە دوو هەفتە دەما إلى آخره های دەکرد ئەو عادەتی وابوو حتى جاءه الحق. هەتاوەکو حەقی لە بۆ هات وهو في غار حراء. کە لە ئەشکەوتی حراء بوو فجاءه الملك. مەلەک مەلەکەشی لۆ هات چێ عەلەیهی سەلام جبرائیل عەلەیهی سەلامە فقال اقرأ فەرمی بخینە قال ما أنا بقارئ ئەمن قارئ نیمە خیندەواریم نییە قال فأخذني دەفەرمێتن پێغەمبەر فەرمی ئەمنی گرت فغطني ئەمنی توند گوشی حتى بلغ من ال... مني الجهد حتى تەواو ماندی کردم ثم أرسلني پاشان چی کرد؟ بەرە لای کردم. فقال اقرأ بخینە. قال ما أنا بقارئ ئەمن خیندەواریم نیە. درە دیسان فأخذني فغطني الثانية حتى بلغ مني الجهد ثم أرسلني نفس الشت. فقال اقرأ فقال ما أنا بقارئ فأخذني فغطني الثالثة. درە سێیەم جار چی کرد؟ تون ئەمنی گوشی. ثم أرسلني پاشان بەرە لای کردم. فقال اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم. ئەو ئایەتەی لۆ پێغەمبەری خوای خیندەوە عەلەیهی سەلام یەکەم ئایەت کە هاتە خوارێ و دنیای پێ ڕۆشن بووە ئەو ئەحداسەیە گەورەترین ئەحداس لە مێژووی مرۆڤایەتی ئەو ئەحداسێکەوە ڕوویدا لەو غاری حرا ڕوویدا ئەویش هاتنی چیە هاتنی وەحیە لە بۆ پێغەمبەری خوای عەلەیهی سەلام. فرجع بها رسول الله صلى الله عليه وسلم دەفەرمێ پێغەمبەری خوای گەڕاوە يرجف فؤاده چی دەکرد؟ دڵی لەرزی بوو پێغەمبەری خوای سلام زۆر بێ ئەو ینی کودرێ شۆک بوو پێغەمبەری خوای سلام. فدخل على خديجة بنت خويلد دەفەرمێ چۆ لای خەدیجەی رضي الله عنها فقال زملوني زملوني دام پۆشن دام پۆشن. فزملوه حتى ذهب عنه الروع دەفەرمێ دایان پۆشی هەتاوەکو ترسەکەی نما. فقال لخديجة دەفەرمێ بە خەدیجەی گوت وأخبرها الخبر خبرەکەی گوت ئەی پێ ئەی عایش ئەی خەدیجە ئەو هام لۆ هاتیە شتەکی ئەو هەڕوودایە. لقد خشيت على نفسي ترى پێغەمبەر خۆی فەرمی والله لە خۆم ترسام ترسام شتەکم لێ بکاتن ئەو کابرا یعنی شتەکەی زۆر پێ ئەوە بوو. فقالت خديجة تەماشا ژنی عاقر خديجة كلا والله ما يخزيك الله أبدا. فەرمووی ئەی محەممەد واللهی قەت خوای گەورە زەلیل ناکەتن ما يخزيك الله أبدا إنك لتصل الرحم. ئەتوو سیلە ڕەحم بەس دەکەین لەگەر با لەگەر مەسەلەن مامت و خارت و لەگەر خزمەکانت لە هەگە چیا لەگە پلک و ئەوانە هەچیا سی ڕەحم بەس دەکەین لەگەیان زۆر باشی. وتحمل الكلە یارمەتی کەسی لێ قەوماو دەی. وتكسب المعدومە کەسی نەدار یارمەتی دەی. وتقری الضيفە وچیا وڕێز لە مێوانی دەگری. وتعين على نوائب الحق و هەر کارێکی خێر و چاکە هەبی ئەتۆم کات یارمەتی ئەو کەسانت دایە. تەمەشاکێ ژنی عاقر چەند مهمە. یەکەم شت تەمەشا دەکەێ کەوا لەو کاتێک کە پیاوەکەی زۆر پێویست پێیە چەند بە جوانی تێگیان. ژن نابی مۆزوعەکەی تێگۆڕی لە پیاوەکە چی بیتر مشاوشتر بیت. چکە پیاوەکە بەخۆی چییە؟ بەخۆی مشاوشە. ئەتو یەکسەر بکەی هەراچیە هێشتان زیاتر دەبیتن زیاتر وەزەکە دەبیتن. مەسەن زۆر مهمە ژن تۆزە چی بیتن لەو بابەتەنە عاقل بیت. مەسەن مندار سەری شکایە یەک ئەوە دەبیتن تاتم کورە پیاوەکە زۆرم دا سەشکێ ئەوە بە خۆت تەرتیبێک بکە عیلاج کە نەک ئەتو بکەی هەرا. چونکە ئەوە چییە؟ زیادەی شکست دەکاتن ئاروز دەکاتن. ئێستا پێغەمبەری خوا هاتوو عەلەیهی السلام وا چییە پێغەمبەری خوا عەلەیهی السلام شێوایە ئەتوش بکەی هەرا لە ماری کورە هاوە چ لادە کورە پێغەمبەر سەبی زیاتر زەبیتن بەڵام چی خەدیجە دایمە کاس ژنێکی بووە زۆر سەنجی و خاندان بووە دا خەدیجە. علەما دێ دەفرن یەک شتی زۆر وردیان لە ئەوەی هەیە. ئینسان هەموو ئینسان جارێ تووشی مشکلێک دەبیتن تووشی کێشە گرفتێک دەبیتن. دائیما کە کابراک دێتە لاج لە بۆ مشکلەکەی زۆر گرنگە قەناعەت بە کابرای بینی نەک بەس بێ کورە دەی ئیشاڵڵا خوا گەورەیە ئیشاڵڵا درێ خۆتون مەکە. کابرا درێ خۆتون کابرا چییە؟ خودی بتەقی کابرا چ درێ خۆتون نەکەن کابرا خودی درێ بتەقی کابرا مەسەلەن سایە دەعمی کردیە کورە منداری وەفاتی کردیە کورە معامەشی گەورەی زەرەر کردیە ونیا کەسێکی وا مردیە کورە دەی دەی ئیشاڵڵا کورە درێ خۆ مەکە. لەمە دەفەرموون تەمەشا خەیجەیکە نەیگوت ئەی محەممەد عەلەیهی السلام ئەتوو تاو درێ خۆتون مەکە ئیشاڵڵا چ نییە. بەڵکو چی کرد؟ دا خەدیجە سیفاتەکانی باس کرد. فەرمووی خوا قەت ئەتوو ڕەزیل ناکاتن ڕسوا ناکە لۆ چونکە ئەو سفەتە باشانە تێ. کابرا کە دێتە لا کێشەشی هەیە برێ ئەتوو دڵنیا بە لەوەی خوای گەورە تو خۆش دەوێتن قەت تووشی ئەوە ناکە لۆ چونکە تو پیاوەشی ئەوها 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 لۆی باسکە شتەکان لۆ باسکە کابرا چ بیتن دری ئای بخوات بری وەڵاهی ئەزە خۆ وەڵاهی ئەمن ئەوها بەڵام ئەگەر کابراش سەرسەری بوو چییە پێی برێ برێزانە بستاتیا برێت ئەو سفەتە یەک دوو سێ چار هەشت خوای گەورە لەوی زەلیل دەکات کابرا چییە کابرا بەخۆی دابستووە چونکە بەبێ باسکردنی ئەسباب کابرا قەناعەتی نایەتن. ئێستا کابرا هەیە مەسەن بۆ نەکەلوی باز دەکات کە وەڵای دێت تووشی مشەکی بۆ گەورە بووە برێ وەڵاهی ئەتوو ئەوە ژیانی خۆتە دێت ڕێت ئەگەر تۆبەی نەکەی هێشتا خوا زیاد خراپ بەسەرێت لۆ بەبیری بینەوە برێ کاکە ها بەفکرێ چوو ئەو پای حامل خوات کە بەفکرێ چوو زڵمە کابرای کرد ئەوە ژیانی خۆتە دێت ڕێشت چاوەڕێ بکە هێشتان زیاتریش دەبی بەسەر بیتن. نەک برێ کورە دەی جۆ خۆمە دەچنیە دەبی کابرا چی بیتن؟ کابرا بترسێ. بەڵام کابراش پیاوەکی باشە کە تووشی مشێکی بووە پێ برێ کاکە بەخوای ئیتو مۆزوعات حەل دەبیسە. کورە خۆ والله گەل کاکە حەل دەبیت پیاوەکی باشی. کابراشی زوڵم لە کەس نەکردیە غەد لە کەس نەکردیە فران کردیە فران کردیە هەموو پیاوەتی لەگە خەم خەرج کردیە دڵنیا بە خوای خوای گەورە قوتار دەکات. دڵنیا بە خوای گەورە ئەتو ئەو ناکات. بەس ناری بە تاقتنی ها کابرا دەبیتن بەبیری دێت شتەکان خۆ بیتن. لۆ داخل چی داخل جا فەرمی لا يخزيك الله ابدا خوا قەت ڕسوا ناکات لەبەر ئەو سفەتە باشان تێت. و هەروەها شش کردی علەما باس دەکەن دەفەرموون کە دەی مشتەکەی خۆ لە کەسێکی باس دەکەی لەن کەسێکی باسکە حەلی پێبیتن نەک بەس معلومات وەکو معلومات زیادە بدەی کابرێ. ئێستا کابرا مەسەن بۆ دای بازەکە دەمەک بازەکە دەی وەڵی ئینشاءالله خوا گەورەیە. کاکە مشکلەی خۆت لەگەن کەسێکی بازە چی پێبیتن؟ حەلی پێبی حەل کابرا زیرەک بی عاقل بی تێگەیشتی بی. نەک وەکو معلوماتێکی زیادە بدەی کابرای و مۆزە قەپال بیتن. ئەو نابی غەڵەتە ئەو شتە. بە کەسێکی برێ لۆی باسکە بە بیکابرتان دوو قسەی مەزەقی بکات. حەلی پێ بی قسەی لێ بکاتن چارەسەری مەزەقی بکاتن. بەڵام هەر وەکو زیادە معلومات بدەی کابرای کابرای یعنی چی سوود بەردەگرتن وەکو زیادەش معلومات دەگەیشتە کابرای کۆتای پێ. نە خەیجە چی کە خەیجە قسەی خۆی بیتن حەلی پێ بابەتەکەی. تەماشا چی کرد جارە؟ فانطلقت به خديجة. تەماشاکە لەگە خەیجە چییە؟ فانطلق به خديجة حتى أتت به ورقة بن نوفل. چی کرد جارە؟ وتۆرە باسی حل کەین لە مۆزوع چی مۆزوع؟ کە پاشی هاتی کردو بە تەواوەتی ئەوجا چی کرد؟ تۆرە باسی حلی کەین. حتى أتت به ورقة بن نوفل بن أسد بن عبد عزة ابن عم خديجة. سوى كرمامي خديجة وكان امرأ تنصر في الجاهلية. بو بو بكسشي جاهلي نصراني لسدمي جاهلي كواتو مسيحي بوا. وكان يكتب الكتاب العبراني فيكتب من الإنجيل بالعبراني. در كتاب شتي بعبراني شو دنوسي. ما شاء الله أن يكتب. وكان شيخا كبيرا. تمني تبغى ورقة گەورە بووە تەمەنی. قد عمي بەڵام چ بووە؟ کۆرە بووە. فقال له خديجة در خديجة پێی فەرمی يا ابن عم أي کوڕە مام اسمع من ابن أخيك. دەفەرمێ گوێ لە ئەو کوڕە برایە کە بزان چ مەوزوع کووە. فقال له ورقة درێ ورقة پێی فەرموو يا ابن أخي ماذا ترى؟ چ دیتیای کالۆم باسکە. فأخبره رسول الله صلى الله عليه وسلم خبر ما رأى. چی دیتبوو پێی گوت. تەماشاکە بە چی گوتی؟ بە وەرق بلەکن چی؟ بلەکن وەرەقێ چکە لۆ وەڕە کابرا چ بووە؟ کابرا چی نەسرانی بووە، عالم بووە، دەزانی مەوزوعی مەسەن وەحی چییە و غەیبیات چییە و چی گوتی قیامەت چییە و خوا چییە و پێغەمبەران چنە، یعنی ئاگە چییە؟ ئاگە لە مەعادە هەبووە. طبعا ئیمان ئەوە بووە، نەسرانی بۆ کاتی، یعنی ئاگای چ بووە؟ ئاگای لەو مەوزوعانە هەبووە. یعنی چەمی ئینسان اختیاری چی بکە؟ اختیاری کەسەکان بکە، زەخ ئەو مەوزوعەکە چی باز دەکەی. مثلا تو دي لك مثلا موضوعي عقادك بعد بس موضوع عقاد كاك سنو دينا كاك لو بابتي ويانا برو بس بكسش كابرا سبيتن نا شيء بكابرا دي بكابرا سبيتن اهل اختصاص بيتن مثلا نك بس بكابرا اجو كابرا سدي شيء دني كابرا سكات له حالتي وكو امام عند فرمي كابرا جاهل لباتي يعني كودري يارمتي دستكاتي بجهلكي يعني ويرانتري دكات كله كابرا قصي دكا بجوري مشي خو مش كشيش ناقن تو لو مزاتي ناقتن قصي كشي دكاتن ولا بجوري دكاتن باشا ورام بدلاي شيء بدلاي ورقي. دەفەرمێ وەرەقە کە پاش هەموو ڕقی باس کرد فقال له ورقة ورقة پێی فەرموو هذا الناموس یەکسەر زانی هذا الناموس الذي نزل الله على موسى. فەرمی والله ئەو ناموس ناموس پێ جبريل عليه السلام. جبريل عليه السلام ئەو بابەتە هەمان ئەو بابەتەیە کە لە چی هاتە خوارێ؟ موسى عليه السلام هاتە خوارێ. يا ليتني فيها جذع. خۆزگە ئەو کاتی جەزع، جەزع یعنی دارشی بە قوت و پتەو بم ئەو کاتی گەنجم. لەیتەنی ئەکون حەیەن، خۆزگە ئەو کاتی زندی دەبووم. دیارە چۆ تەمەنی گەورە بووە، دیار دەزانین چیە؟ حتى درع الفن یەکەم کەس بکە ئیمامشی هینا بە پێغەمبەر خوای عەلەیهی السلام، یعنی چونکە ئەو یەکسەر بزانی مەوزوعەکە چیە؟ مەوزوعەکە ئەو حتى هێشتا خەجەش ڕاپێ نەبوو، نەیزەدا خۆ دەبتە پێغەمبەر، بەڵام یەکەم جار چی وەرەقە چی یەکسەر زانی مەوزوعەکە چیە؟ مەوزوعەکە مەوزوعی وحی و بابەتە، چونکە شتێکی تەبیعی نییە، شتێکی نۆرمال نییە و بابەتە. ليتني أكون حيا إذ يخرجك قومك. خۆزەو کات زنی دەبم کو قەومەکە شابەدەر دەکەن، کو قەومەکە دەرد دەکەن. فقال رسول الله صلى الله عليه وسلم أو مخرجيهم، يعني ئەوان ئەمە دەردەکەن. پێغەمبەری خوای علیه السلام صادق الأمین، خۆشەویستترین کەسی مەکەی بووە، هەموو کەس خۆشەویستیە، کەس نەبوو پێغەمبەری خوا خۆش علیه السلام، ڕاستگۆترین و پاکترین و دەستپاکترین کەس بوو لە ناو مەکەی. ئەوە مخرجیەهم، لۆ ئەوان ئەمن دەردەکەن ئەو مەسئلەی. قال نعم، تەماشاکە خینەوەی ورقەی. قال نعم لم يأتي رجل قط، هیچ کەسێک نییە بمثل ما جئت به، ئەو شتەی هیناوی کە ئێستا تو هینایت کە وەحیە، إلا عودی، إلا دژمنایەتی کرا. لێ ئێستا حالیان هەموو جارش وەدرێن واللهی خۆژیان لە ناو وڵاتەکی عەلمانی و کوفر و بێدین ئیلا لەسەر چییە؟ لەسەر حیسابی دینەکەتە کە دوو ڕێمان لە پێشە. یان دەبی پێغەمبەری خوای عەلەیهی السلام نەیزانی تەعامل لەگەر خەڵکی بکە لۆیە دەربەدەریان کرد، یان پێغەمبەری خوای ڕاستەکەی گوتیە ئەتوو خوار کردیتەوە. ئەتوو کابرایش ناو کابرای عەلمانی خۆشیان دەوێ، ئەتویان لەسەر خۆت دادەنێن، لەسەر مەرسان دادەنێن و هەموو کات ڕێزت دەگرن و سەردانت دەکەن و برندت دەکەن و واللهی ئەگەر لۆت خوار نەکردنەوە باش پێ ئەو وەرەقە کابرایەکی بە ئەزموون دەفەرمێ هەر کەسێک ئەو پەیامە هیناوی چی کرا؟ دژنادی کرا. ئەلو کەس دژنادی ناکاک. لۆ ئەتوو بێ نمونەشی نمونەی ئیسلام نمونەی مسلمانی ڕاستەقین ئەوان تەماشاکە لە کەناڵی عەلمانی بەدەر دەکەوی، واللهی چ گومان باش پێ بمم کاکە، چ گومان باش پێ بم یعنی ئەی لۆ پێغەمبەری خۆیان دەربەدەر کرد لۆ ئەتوو وا برند دەکەن؟ سەبەب خوارد کردیتەوە یان پێغەمبەری خوا ئەسڵەن نەیزانیە دینەکەی بگەینیتن دەربەدەر کرا. لێ ئەو پەیامەی کە هینایەتی مستحیلە. حتی بڕۆ تەماشای هەموو قەومەکانیش کە خوای گەورە باز دەکاتن، سەرسەختترین، دژمنی پێغەمبەران چێ بووینە؟ وقال الملأ. چێ بووینە؟ مەلەکان بووینە. مەلەک چێ بوونە؟ پڕەکان. چێ پڕە؟ دەورەمەند لەگەر دەسەڵاتدار. ئەو دوێ دائیمە چی بووینە؟ دوژمنی پێغەمبەران بووین عەلەیهی سەلام. لۆ؟ چونکە هاتیە گوتێ تو بەسە خوانیە تە بەکەف حوکم بکەی، گوتێ کابرای دەورەمەندیش ئەتو بەسە ئەوەندە زوڵم و ستەم لەو خەڵکی، چونکە دەورەمەند چ حسی دەورەمەندە بیسی؟ چ حسابی فەقیری خۆ خۆ کابرا چی چ دەژی ئیلا بڕۆ چ مەشاکل چیە زوڵم لە خەڵکی کردیە. لۆ هەموو کات ئەو دوو تاخمە دژی چێ بووینە؟ دژمنی پێغەمبەران بووینە. حەم بۆ لە قورآن تەماشاکەی یەکەمش وقال ملأ من قوم فرعون وقال ملأ من قوم موسى من قوم مثلا داود من قوم هودا هەموو یەکەم دەرێ چیە؟ درێ ئەوە یەکسەر ئەوان دژمنات دەکرد ئەوە چی هاتی ئەوە چی ئەلی ئاخری. جا لێ وەرەقە دەفەرمێتن فەرمێ هەر کەسێک ئەو پەیامەی هینابیتن ئیلا چیە؟ دوژمنایەتی کرا وان یدرکنی یومک انصرک نصرا مؤزرا واروا پاڵپشتی کرد فەرمی ئەگەر بمینێم واللهی ئەو کاتی بەو پەڕی توانستەکەمێ پشتت دەگرم و بەسەرت دێخم بەڵام ئەو کاتێک کە تەشەنەی کرد وەرەقە وەفاتی کردو بەڵام هەر ئەو کاتی چیە عەلەم دەفەرمێن ئیمانی بە پێغەمبەری خۆمان هینا ئیسلام و کوشتی گوتی چیە گوتی پاڵپشتیشت دەکەم با حەزەکەی بەس بیتن وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.